ئەم کاتەتان باش ئەزیزان. پۆدکاستی ئەم جارەمان تایبەتە بە هونەرمەندێک کە ماوەی سی ساڵە نەخشێکی زۆر گەورەی لەسەر یادەوەریمان، لەسەر چێژ و سەلیقەمان، لەسەر بیرکردنەوەمان، لەسەر بەیاداهاتنەوەی بەشێک لە لەو لەو ڕووداو و کارەساتانەی کە بە سەرمانا هاتووە ڕۆڵ و کاریگەریی گەورەی هەبوو. هونەرمەندێک کە زۆرتر کاتێک کە هێنراوەتە ناو بەرنامەکان بانگێشت کراوە میوانداری کراوە زۆر زۆر زیاتر لەوەی کە تەرکیز خرابێتە سەر خودی خۆی سەر هونەرەکەی بە ئاراستەیەکە براوە کە کە زیاتر قسە لە بابەتە جدیەکان تیۆری هونەر لەسەر موزیک و لەسەر گۆرانی و ئەوانە بکە من لەم بەرنمەیە یا لەم پۆدکاستەیە هەوڵێم کە کەمتر بەو ڕێگایە بڕۆم کە لە چاوپێکەوتنەکانی پێشووتریا پیا ڕۆشتۆ کە خۆشم یەکێک بووم لەوانەی چەندین چاوپێکەوتم لەگەڵا کرد هەر بەو ڕێگای ڕۆشتم پۆدکاستی ئەم جارەمان تایبەتە بێ بە وردەکارییەکان، هەندێک لایەنی نەرم و نەبیندراوی هی ژیانی ئەم هونەرمەندە ئەزیزەمان و قسەکردنێک دەربارەی هەندێک بابەت کە ڕەنگە بۆ ئێوە یاخود بۆ خەڵکانی خەڵکانێک کە لە نزیکەوە ئەم هونەرمەندە ناناسن نا ئاشنا و نەبیندراو بن. بەدەم چایەکی عەسرانە و لە عەسرێکی درەنگا پۆدکاستێکی خۆش تۆمارەکەین بە ئومێدم کە هێندە چێژبەخش بێ کە ئێوە کاتێک کە لە گوێگرتنی لێ ئەبنەوە یاخود لە سەیرکردنی تەواو بن ئاخەڵکێشن و بڵێن بریا زۆرتر بۆیە ئێستا پۆدکاستەکە دەست پێکەین بۆ ئەوانەی کە نامان بینن بە تەنیا گوێمان لێگرن دووبارە سڵاوتان لێکەم دڵخۆشم کە لە سیارەکانتانە لە هێدفۆنەکانتانا چوزانم لە هەر شتێکی دیکەیە کە گوێ ئەگرن گوێ لەم پۆدکاستە ئەگرن و لەگەڵ منان و بەیەکەوە ئێستا بەخێرهاتنی ئەو هونەرمەند و ئەو هاوڕێ ئەزیزەمانەکەین کە کاکە دیاری قەرەداغیە یەخوا بەخێر بێی. یەخوا بژیت سوپاس. سەر چاوم هاتی. بۆ منیش زۆر خۆشحاڵیە کە لەگەڵ هاوڕێیەکی شیرینم مامۆستایەکی جوانبێژ باش بیرکەرەوە لە هەموو مەسەلە ئەدەبی و هونەریەکانە و مێژوویەکیشمان بەیەکەوە هەیە. ڕەنگ بێ ئەم پۆدکاستە بۆ تۆ ئاسانتر بێ لەوانی تر چونکە ئەوەندە بەرکەوتنت هەیە لەگەڵ منە لە هەموو قۆناغەکانی ئیشکردنی هونەری منە و ئیشکردنی میدیایی منە بۆیە نە من نە تۆ پێویستیمان بە خۆ ئامادەکردن نەبوو بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە. و سوپاس کە ئەتەوێت تیشک بخەیتە سەر هەندێ شت کە بەڕاستی هەندێ جار لە هەندێ پرۆگرامەکانی ترە بابەتە سەرەکیەکان بیرەچێتەوە کە من هونەرمەندێکی گۆرانی بێژم یا لە بواری گۆرانی میوزیکا ئیشەکەم ئەوەندە ئەمبەن بە ئاراستەیەکی تر لە قسەکردنێکی جددی لەسەر مەسلەی سایکۆلۆژیەتی هونەر و لەسەر مەسلەی فەلسەفی هونەر و لەسەر مەسەلە قوڵقوڵەکان هەندێ جار ئیتر کە ئەو شتانە بە نامۆیی ئەمێنێتەوە بۆ بینەران و بیسەران بەدڵما ئەم دیدارە لەگەڵ تۆیە تیشک بخەینە سەر هیچ نەبێ هەندێک لەو بەرهەمانی کە من کردوومە بەدڵنیاییەوە چی گوزەراوە لەگەڵیا و چی هەبووە لە پشتی ئەم گۆرانیانەوە و هەر پرسیارێک کە تۆ بە ئومێدم زۆر سپاس دەکەم کە ماندوو ماندوو تەکەین و بەدەم بانگێشتەکەی منەوە هاتی ڕاستەکەی بۆ منیش هەر جێگای دڵخۆشییە کە لەگەڵ جەنابتا چاوپێکەوتنێک نا سەد چاوپێکەوتنیش بکەم بۆ من زۆر جێگای دڵخۆشی ڕاستەکەی من یەکەم گۆرانی تۆ کە زۆر قوڵ ینی بەری کەوتم گۆرانی ئافات بوو ینی ینی تەموو مژێکم لە ناو ئەو دەنگەیە لە ناو ئەو کەسێتیا بینی کە ئەبواە کەشفیکەم هەر ئەمە منی پاڵنا بۆی کە بەڕاستی بەدوا تا بگەڕێم کێیە ئەم دەنگانەی لە کاتێکا بۆ نمونە من گوێم لە گۆرانیبێژەکانی دیکە ئەگرت و زۆر زۆریش سەرسام بووم پێیان و زۆریش خۆشم ئەویستن بەڵام ئەو پاڵنەرە شخصیم نەبوو بۆی کە بە دوایان ڕاکەم ینی خۆشببختانە لە ئامادەی هەڵکەو لەگەڵ کاکە توانایە کە ئەکاتە برای هاوسەرت یانی یەکترمان ئەناسی وازم تازەش وابزانم هاوسەرگیریتان کرد بوو ئەوانە ئیتر ڕۆژێک تەجیلێکی بچووکم بەدەستەوە بوو گوێم لە یەک دوو گۆرانی تۆگر پێوتم وتی وتی پێخۆ گوێی لێگرتما وتێ زانی چی منە وتم ناوڵای تر وەلحاڵ چیرۆکەکەی باس کردو ئەوانە ینی هەر بۆ خۆی گۆرانیەکانت وە هونە دەنگی تۆ خۆی بۆ خۆی تەموو مژێکی تایە کە ڕەنگە خەڵک وا لێ بکا حەز بکەن بزانن لە پشت ئەم دەنگەوە چی هەیە جا من یەکەم پرسیار حەز دەکەم بۆ دەست پێ بکەم کە چ مناڵیەک ژیاویت و ئەوەی کە بیرت ماوە لە سەرەتاکان تا لە سەرەتای مناڵی چییە؟ بێگومان بیرمە ڕنگ بێت بیری جوێنێم کەمتر بێ بەقەدەر ئەوەندەی بیرەوەری مناڵیم زۆر زۆر زیاترە هەمووشمان واین ینی بەڕاستی چۆ ساتانە ساتێکی زۆر پاک و خۆش و ئەها بیرەوەریە بە مانای تەواو منداڵی بۆ خۆی ئەبێت بە بابەتێکی بیرەوەری زۆر جوان بۆ تۆ من لە خێزانێکی تقریبن ئەتوانم بڵێم گەورە لەدایک بووم بە ژمارە ئێمە هەش کەس بووین شەش مناڵ و باوکو دایکم هەش کەس یعنی خوانیان بڕێ باوکو دایکم لە ژیانە نەماون بەڵام باوکم مامۆستا بوو دایکم بە هەمان شێوە بەگشتی ئێمە ئەتوانم بڵێم لە خێزانە گەورەترە گەورە گەورەترەکە لەو وێنە گەورەترە ئێمە لە ناو خێزانێکی هوەری ئاینیە بووین هەم دیوێکی خێزانێکی ئاینی بووین و هەم خێزانێکی هوەری بووین هەردوو مەجالەکە وای بۆ من ئەمە ڕەخسان کە من زۆر بە ئاسانی بتوانم لە دواجارە دەست و پەنجە گەرم بکەم لەگەڵ دنیای هونەرە بە مناڵی مناڵێکی وریا بووم مناڵێکی زیرەک بووم لە قوتابخانە زیرەک بووم و وتوریاش بووم زۆر بزێو بووم حەزم لە وەرزش زۆر بوو ئەمانە زۆر بە خێرایی ئەڵێم بۆی تۆ ئەگە پرسیارێکە دروست بوو مەسەرەن تۆ بیکەی بە پرسیار من هەر چیرۆک نەجیا دڵنیایی بەڵام دەنگیشم خۆش بوو دائیمەن باوکم لە مەکتەبە بانگی کردم بۆ وتنی سرودەکان و گۆرانی و ئەو گۆرانیانی کە ئەو سەردەمە بوو باوکم بە ڕەحمەت بێت ئامێرشی موزیکی بۆ کڕیم بیرمە یەکەم جار میلۆدیکایەک بوو کە فوی پیاکەی تو وەکو مەسەلەی ئامێری پیانۆ پیانۆ ئۆرگ و ئەمانە لێ دواتر ئەمە گەورە بوو بوو بە ئامێرکی ئۆکردیۆن خۆشبەختانە بەبێ ئەوەی هیچ مامۆستایەکم هەبێ من بە لە ڕێگەی وەکو لە موزیک هاوتر لە ڕێگەی سەماعیەوە من فێری لێدانی ئەو گۆرانیانە بووم کە لەو کاتە لە تەلەڤزیۆنەکانە نمایشەکرا گۆرانی عەرەبی گۆرانی کوردی و دایم ڕیکۆردەرێکیشمان هەبوو تەسجیلێکمان هەبوو لە ماڵەوە کە باوکم گوێی لەو گۆرانیانەی فەیروز و عەبدولحەلیم و ئوم کەلسوم و ئاناگر هەندێک لە بەشەکانی ئەوانم ئەمتوانی بژەنم ئەمی زوو ئەو مەهارەت و ئەو توانایی خۆم پیشان بم بۆ چواردەورەکەم بۆ ماموانم بۆ خاڵوانم کە ئەوان هونەرمەند بوون و بۆ مناڵانی گەڕەک هەندێ جار هەندێ ئێواران بە خۆم و ئامێرەکەم هاتینە دەرێ میوزیکم لیا بەلایەنەوە سیر بوو لەگەڵی شاگۆرانی مەوت ئەمانم بیرە و تا دوای ئەوەی کەوا بەڕاستی بیرمە چوومە خولێکی فێربوونی مۆزیکەوە بەڵێ بەڵام حەزم لەو هینە نەبوو حەزم لەو خولە نەبوو کاک یاسین هەستمە کرد کە شتێکی ئەها ئینزیباتیە ئەبێ ئەمڕۆ ئەمە بخوێنیت و بانی ئەوە من ئەموت باشە من خۆم ئەیزانم تر بۆچی ئەمە بخوێنم ڕاست بەسەر بۆیە بتکردە ئا زۆر بەردەوام نەبووم حەزمە کرد زوو لێ بمەوە بێمەوە لەگە مناڵانی گەڕەکە یاری بکەم. بەڵێ بەس ئەوەی ئەوەی تێبینیم کردبێ کە یانی بە هیچ کامێک لەو دیسپلینە فێرکاریانەی هونەریە نەڕۆشتی ئەوەی کە ڕەبتی بە ئینستیتیو ئینستیتیو ئەوانەوە هەیە نەچیتە ماهات نەچیتە یعنی هەندێک وانی موزیکم خوێن وەکو پێم وتی هیچ حەزم لێی نەبوو هیچ نەچوومە ژێر ئەو با بڵین دراسە وشک و ناخۆشی کە پێڵێن نۆتەسازی و ئەمڕۆ ئەبوا وەرەگرتا و بانی جا ئەمڕۆ ئەم پەنجەی و جابانی پەنجەی دووەم و نازانم چی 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 ئەمانە هەتا ئامێرەکان بۆ گۆڕن حەزم لەو ئامێرە نییە من حەزەکەم ئەمە بژەنم تۆ بۆم خیتە سەر ئەوە بۆیە هەر زوو ڕام کرد لەوە حەسم کرد موزیک شتێکە بێ لە فەزایەکی زۆر گەورەتر و ئازادترە ئەبێ بێ مێشکە لەگەڵ یا میوزیکاڵ بێ نابێ بەس پەنجەت بێ ئەبێ ڕۆحت میوزیکاڵی بێ بۆیە هەستمە کرد کە تۆ لەو کاتە و هەستم ناکرد ئەو هەستەکەم بەرکەوتە بوو. دوایی ئەم هەستانەم بۆ دروست بوو یا ئێستەم هەستم بۆ دروست بوو کە قسەی تیاکەم لەو کاتە هەستمە کرد کە ئەگەر من ئەم میوزیکە بخوێنم یان نەیخوێنم من لە ڕۆحما هەیە لە لە مێشکما هەیە لە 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 گیانما هەیە جا خۆی هەر واشە ئێستا تازەترین لێکۆڵینەوەکانەوەیە لە موزیک تۆ مەژەنە بەڵام لە ڕۆحدا هەیە خۆی هەر وجودی هەیە ڕاستە باشە باسی ئەوت کرد کە لە خێزانێکی ئایینی و هونەریە چاوت کردوتەوە ینی باوکت بۆ نمونە سەر بە خێزانێکی ئایینی هی زۆر گەورەی کوردستانە بەڵام لەمان کاتا لە ماڵەوە بڵین تەجیلێکی هەیە پلێرێکی هەیە گۆرانی هی فەیروز و هی ئوم کولسوم و ئەوانە گوێ لێگرە ئەم ئەم تەوافق کردنە لە کەسێتی خۆشتای بینم بەوەی کە کەسێتێکی تا ئەندازێکی زۆر ینی تا ینی بۆ نمونە گۆرانی دینی تێ زۆر هین ینی بۆ تۆ هونەر و دین دووشتی زۆر لێک جودا و دژنین ینی پێم وابێ و هەر ڕەنگە لە کەسێتی باوکت و کەسێتی خێزانەکەشەوە بڵێ لە کەسێتی خێزانەکەمانە ئایین ڕۆڵێکی سەرەکی بینیوە، بەڵام لەگەڵیشیا هەموو مناڵەکان خوێندنی خوێندنیان تاو کردووە نەبووە لە گۆشە لە گۆشەیەکە دابنیشتین و ژیان تاریکین خوێندنی بەرزمان خوێنوە کولیا هەتا کولیات و دوای کولیاتیش مەسەر خوێندنی باڵا خوێنراو لە ناو خێزانە گەورەکە باوکم مامۆستا بووە، دەیان مناڵی کوردی فێری خوێندن کردووە، هەروا بێتەوە ئەدیب بووە، شاعیر بووە، شعری نووسیوە، چێژ چێژی بینیوە لە دنیا لە موزیک لە کلاسیکی جۆگرت لە مۆسیقای کلاسیکی جۆگرت و لە ناو ئایلەکەی ئێمە ئەوەی کە دوور نزیک لە بینەران کە من بناسن من لە ناو خێزانێکی هونەری گەورەیام کە دەیان هێما و ڕموزی مۆسیقای کوردی تیا لەوانە مامۆستا نوەر قەرەداغی لەوانە مامۆستا سەعد قەرەداغی دەیان شاعیری گەورەی وەکو مامۆستا شێخ حەسیبی قەرەداغی تایە و لە خاڵەکانم مەسەلەن دیسان بەرەی خاڵەکانم کە هەم ئەوانش قەراخین چونکە من بە باوک و دایک قەراخیم ئەوان نوێترین فۆرمی موزیکیان لە زانکۆی سلیمانییە کە تیپی ڕۆژئاوای زانکۆیان دامەزران و توانیان کۆمەڵێ بەرهەمی باش بە واسطەی مامۆستا ئەنوەر قەرەداغیەوە یانی کە و سەرپەرشتی کردن دروستی کردن ئێم فەزا فەزایەکی گەورە بوو یعنی بۆ من ئەوە نەبوو ڕێچکە شکێن بێت تۆ لە ناو خێزانێکی متحفز و کۆنسەرفاتیڤە هاتبێتی تو تۆ دەست برد بێ بۆ موزیک نا یعنی مامی گەورەم کە ئیمام و خەتیبی مزگەوتی گەورە بووە قەت ڕۆژ لە ڕۆژان بەربەرەکانی مەسەر مامۆستا ئەنوەر یا مامۆستا سعدی نەکردو بە پێچەوانەوە ڕێنیشاندەری بووە و ڕێنیشاندەری مناڵەکانی بۆ کە خوێندنی خوێندنی باڵا لە زانکۆکانە تەواو بکەن و بتوانن ڕێڕەوی ژیان بگۆڕن دین تۆ بۆ ئەوە نییە کە مەسەن بەربەست بێ و لەمپەر بێ لە بەردەم هەموو ویست و جوانی و حەزە ئینسانەکانی تۆ. بەڵێ هەرچەند تۆ ینی لە هەم لە هونەرە جێپێی ئەوان هەڵناگریتەوە ینی بە ینی ئەوەی کە ئەو ستایلێک ئەوان ئیشی پێکەن و هەم لە ئاینی شا تا ئەندازێ بەڵام هەر کە ئەچیتەوە ناوەڕۆک سبغەیەکی هی سۆفیانە لە بڕێک لە بەرهەمەکانتا ئامادەییان هەیە یانی بۆ نموونە زیکری ئەم شۆ یەکێکە لەوانەی کە سبغەیەکی زۆر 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 متەسەویفانەی هەیە ئەنی نازانم ئەوەش ئایا ڕەبتی بەوە هەر بۆ بۆ ئەجوانەوە هەیە ینی جا بە تایبەتی ئەجوایی هی جا ئەو قۆناغێکی تر کە من نەم نەویستومە ئەوان بم و نە حەزیشم کردووە کە ئەوان بم بەڕاستی ئەڵێم ڕاست چونکە دایم کارەکتەرێک بم حەزم کردو و جودی خۆم سەلمێنم هونەر وایە بێت تۆ پێش ئەوی گوزارش کا لە خەمی تۆ بێ گوزارش کا لە کارەکتەری تۆ لە شخصەتی تۆ لە ئاراستی تۆ لە بیرکردنەوەی تۆ لە ئەدەبیاتی تۆ هەتا لە ژیانی کاڵم تۆ یعنی ئەو کەسە خۆمم ئەبێ بیکا لە هی خۆم یعنی بەڕاستی کە من هەستام وێنەیەکی تر دووبارە بکەمەوە دەست و پەنجەی تر دیسانەوە بێنمەوە بە هەمان ئەو دەست و پەنجە کە پێشتر بە نەخشینی و بە جوانی کراوە، من هیچ نە بمەوە بە کەسێکی داهێنەر نە هیچ ئیزافەیەکم کردووە. بەڵام بۆ خۆی ئەجوا من باسی ئەجواکەت بۆ ئەکەم باسی ئەو کەشە ئەکەم کە لە ناو خێزانی منا هەبووە. ئێ هەردوو کەشەکەش یارمەتی داوم یانی کاریگەری ڕاستەوخۆ و ناڕاستەوخۆی لەسەر من بەجێ هێشتووە. بیرت نەچێ یەکێک لەوانەی کە کاریگەری زۆر ئەدەبی گەورەی بەسەر منا بەجێ هێشتووە خودی باوکم بووە کە وەکو نووسەرێک، وەکو ئەدیبێک، وەکو خوێنەرێکی زۆر باش کە بەڕاستی لە جیاتی ئەوەی کەوا باڵەخانە و قەسر و قسوور و پارەمان بۆ بەجێ بێڵێ، دنیا مەکتەبێکی گەورەی بۆ بەجێ هێشتین، دنیا وشە و نووسین و مەختوتاتی بۆ بەجێ هێشتین کە بەڕاستی ئەگەر ئەمە کاریگەری ناڕاستەوخۆی بۆ سەر منی مناڵ هەبووە لە دواجارە کاریگەری ڕاستەوخۆی لەسەر من هەبووە کە دەستم بۆ بردووە بۆ ئەو گەنجینەیە. ئەمە ئەم قسانەش بۆ مامەکانم و بۆ خاڵەکانم یا بۆ ئەو فەزایی کە من بەری کەوتوم ئەمانە کەسانی خوێنەوار بوون کەسانی تۆ خۆشبەخت بووی بەڕاستی خۆشبەخت بووم بۆ من ئاسان بووە یعنی دائیمەن وتومە من بۆ من کارێکی ئاسان بووە کە بەر ئەم دنیا ڕۆشنبیری و ئەدەبی و هونەریە کەوتوم بەڵام ئەم بەڵامە حەزەکەم بۆ تۆ بۆ بینەران بەڵام بۆ من زۆر قورس بوو لەناو ئەم فەزایە کە من خۆم خۆت بدۆزیتەوە بۆ نە کۆپی ئەمە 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 زۆر زۆر قورس بوو ئیشکردنێکی زۆری ویست عذابێکی زۆری ویست کە من چۆن بێم لە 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 جل و بەرگی ئەمان بێمە دەرێ عەرەب ئەڵێ لە جلبابی ئەمانە بێتە دەرێ و تۆ بتانی خۆت بی و تۆ بتانی دەنگی خۆتت هەبێ ڕاست کەسی خۆتت هەر لەو بیدایەتیش ئەگەر قبوڵ نەکەن ئیتر لە دوای ئەوە ئەوە مەسلێکی ترە و حتا یعنی ئەگەر ئەوانی کە ئێستا بیانێ قۆناغی هوەری گۆرانی موزیکی کوردی بنووسنەوە من ئەم قۆناغی کە منی تیا بووم بە هیچ شێوەیەک لە قۆناغەکانی پێشتر نەچوو ڕاست ینی بەڕاستی ئەتوانم ئەوە شایەتی ئەوە بم نە من لەوان چووم و نەویستومە لەوان بچم و نە و ئەدەبیات و ئەو مفرەداتانی ئەوانم بەکار نەهێناوەتەوە کە بەکاریان هێناوە نەک خوا نەخواستە لە بێ ئەرزش بوونی ئەوانە بەڵکو لە ئەرزشێکی ترا کە لە ناخی خۆما هەیە ئەمە من بە گرنگ ئەزانم ئەمە من بە بوونی ئەزانم. بەڵێ ئەوەی کە تێبینیش دەکرێت لەو بیدایەتە تا یانی لەو سەرەتایە کە دەست پێکەی زۆر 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 کەم پشت بە هونەرمەندەکانی هی بنەماڵەکەی بڵێن هی خانەوادەکەی خۆتە بەستیت یانی زیاتر لەگەڵ خەڵکی جیاواز جیاوازە جگە لە کاکە بڵندی برات یانی زۆر کەم پێم وابێ یەک ئیشت لەگەڵ مامۆستا ئەنوەرا هەیە. بەڵێ یەک ئیشەوەی لە کۆی سەد ئیشی شا یەک ئیش دوو ئیش مەسەلەی و تۆ نییە مەسەل ئەمانە چونکە هینە نەبوو پشتێ کە زۆر کەم پشتە پێ بەستەوە ئەوان بەس ئەمەوێ ئەو دیمەن باسی دیمەنی یا ئەو قۆناغەی کە تۆ ئیشت تیا کردووە ینی ئەوەی کە من جێگای سەرنجە بۆ من ینی لە باشووری کوردستان یانی هینێک ئاڕاستەیەک یانی پاڵنەرێک هەبوو بۆ تازەکردنەوەی هونەری کوردی کە زۆر پشت بە فۆلکلۆر و بە ئەو مۆسیقا زۆر سروشتەی کە لە کوردستانە هەبوو هەبوو یانی سا بۆ نموونە هونەرمەندانی گەورەی وەکوو قادر دیلان وەکوو کاک سالار سەلمان وەکوو کاروان عوسمان جەنابت و حەتا بەهجەت یەحیا تا ئەندازەیەک یانی کاک عەدنان زۆرتر عەدنان کەریم زۆرتر لەگەڵ ئەو ڕەوتەی هی پێشووترا یانی جۆرێک لە میکسێک دروست دەکا و زۆر لێی دانابڕێ بەڵام ئێوانی سا بۆ نمونە تۆ هیچ گۆرانێکی فۆلکلۆر ناڵیتەوە ینی ڕەنگە تەوزیفت کردبێ لە گۆرانکە بەهجەت یەحیا بۆ نمونە هەر پشت بە شعری تازە و بە ئاوازی دانراوی دانراوی تازەی خۆی ئەبەستێتەوە ئەوانە گوزارش لە بوون و کارەکتەری خۆیەکە. حەتاش کاک شێرکۆ تالیب یانی ئەم ئەم تازەگەریە ئەوەی کە ئێستا سەیری مەکتەبەکە ئەکا زۆر دەوڵەمەنە ینی من زۆر دڵخۆشم پێی بەڕاستی ینی تۆ ینی تۆ بتەوێ نەتەوێ بەشێکی لەم دیمەنەش بەڕاستی ینی جێگای خۆت لەویایە گرتووە بەس ئەوەی کە گرنگە بەلامە ئەوەیە کە گفتوگۆیە کاتی خۆی لە سەتای یەکترناسینمانە گفتوگۆیەک هاتە ئاراو زۆر زۆر لەسەر مەسەلەی ڕەسەنایەتی و ئەوانە ینی ئەم هونەرە ئەوەی کە دژاتی ئەوی پێکرا ئەوە بوو هونەری ڕەسەن هونەری ڕەسەن ئەو بووە بۆ نمونە گۆرانیکی ماملێت بوتایەتەوە فۆلکلۆرێکی زیندوو کردایەتەوە ئەو مناقەشەیە تا چەند لە لە چواردەورەکەی تۆیە لە ژینگەکەی تۆیا هەبووە تا چەندیش هاتبووە ناو خانەوادەکەشتانەوە ینی چوە هاتەوە پێم وابێ هات ئەو شەڕات بۆ ئەوەی کە ئەمەی تۆ پێشکەشیەکەی کوردی نییە یا چوزانم یان کاتی خۆی مامۆسا مامۆسای شەید قاد بە قادر کابانی شترا ئەمی تۆ ئەڵێی کەمتر کوردیەوە لە کاتێکا کەسا لە کلاسیکیاتی هی کوردیەوە تا چەند ئەم گفتوگۆیە بۆ تۆ گرنگ بوو بەبێ ئەوی بچینە ناوها ناو تیۆرە و دیسانەوە حەزەکەم ماجەراکەیم بۆ بگێڕیتەوە من بە هیچ شێوەیەک لێرە باسی هەموو ئەو دژایەتی و هەموو ئەو لەمپەر و بەربەستانە ناکەم کە ڕووبەڕووم بووە چونکە بەقەر شاخێک بەڵێ و پێشبینیشم کرد کە تۆ ئەچیتە فۆرمێکی تازەوە چیتە مۆتیڤێکی تازەوە کە ڕەنگە قوبوڵت نەکەن نەک ڕەنگە هەر قوبولیش ناکرای قوبولیش نەکرای یعنی بەڕاستی مۆتیڤەکان وازح بوو لەوانەی پێشتر کە هەبوون چۆن بوون چۆن قبوڵ کراون و چۆن میمۆریان لەگەڵیا بوو بۆیە کاتێک کە گەنجێکی وەکو من یەت بە هەستێکی هونەرییەوە و بە هێز و توانایەکی هونەری خۆی دیاریکراوی خۆیەوە کە یەت ئەیەوێت ئەمە ببڕێ بچێتە شکڵێکی تر بچێتە ڕوخسارێکی تر بۆیە تەوەقوعی ئەوم کردووە کە شەڕەکان دەست پێ بکە ڕاست قبوڵ نەکردنەکان دەست پێ بکە بەڵام من ئەمانە هەمووی بەجێڵم بۆ بەجێڵم چونکە من ئێستا لەگەڵ تۆ قساکەم کەواتە بەردەوامیم هەبووە کەواتە هەوڵم داوە ڕەزامەندی دروستکەم هەوڵم داوە جمهوری تایبەتی خۆم دروستکەم هەوڵم ما خەڵک قبوڵم بکە هەوڵم ما ئەو جمهوری کە ئەمڕۆ ڕەتی کردوومەتەوە دوایی ئەوەی کە جارێکێک گوێی لێ گرتوومەتەوە ئەم جارە قبوڵم کاتەوە بۆیە من لەوە نەترسام بەڕاستی لەو مەسلەیە نەترسام کە ئەبێت من ئەو گۆرانیانە بڵێمەوە بۆ ئەوی خەڵک قبوڵ بکە بەس ببورە ویستم پرسیارەکە بکەم هاتە ئاستی ئەوی کە بۆ نمونە لە خانەوادەکەش تا جۆرێک لە بەرگری دروست بێ یا سەپۆرتیان هەر هەبوو؟ خانەوادە مەسەن لە خوشک و برا و کەسەکانمەوە بەڕاستی سەپۆرت هەبوو یانی نابێت من ئەوە بڵێم لە باوکم و لە دایکم و لە خوشک و براکانم سەپۆرت هەبوو لە بەشێک لە خاڵەکانم سەپۆرت هەبوو مامم هەتا قۆناغێک هاوکارم بووە من دائیمەنەوەم و تۆ ئەگەر ڕاستە و خۆش کاری لەگەڵ منا نەکردبێ بەڵام بۆ خۆی ناوە گەورەکە بۆ من پشت و پەنا بووە ڕاستە ینی کاریگەری خۆی بەجێ هێشتووە لەسەرمان بۆ خۆی ئەمە بۆ ئێمە گەورەیە یعنی ئەوە ناتوانین بڵین بەڵام من خۆم داوای ئەو هینەم نەکردووە ینی کاک یاسین ئەبێ بە ئینسافەوە بڵێن من خۆم داوای ئەوم نەکردووە کە ئاوازم بۆ دابنێ خۆم داوای ئەوم نەکردووە کە موزیکم بۆ بژەنێ من چاوەڕوانی ئەوە بووم بڵند فێری موزیک ببێ و بەیەکەوە ئیش بکەین چاوەڕوانی ئەوم کردووە هاوڕێکانم کاک بەختیاری خاڵم مەسەن بەیەکەوە کە یەک تەمەن بووین یەک هاوتەمەن بووین مانگێ دوو مانگمان فەرقەیانی لە عمرە هەموو ژیانمان بەیەکەوە بوو ئاوازدانانمان بەیەکەوە بوو جۆگرتنمان بەیەکەوە بووە تەنانەت حسی ئەدەبیمان نزیک بۆ لەیەکەوە تۆ خۆت ڕەفیقی هەردووکمانی ئەزانی بەیەکەوە ئیشمان کردووە مەسەلەن خەڵکی کەمان هێناوە ئیزافە بۆ چکە تۆ یەکەکانی تۆ ئیتر ئەبێ بگۆڕێ مەسەلەن ئەبێ میوسیزیانەکان دیسانەوەکو تۆ تازە بن ئەبێ گەنج بن ینی بە عقلی تازەوە ئیش لەگەڵا بکەن و ئەبێ کە تۆ شتێکت لێ داوا کردن مەسەلەن تا ئەندازێ هارمۆنی بێ لەگەڵ تەمەنیانە لەگەڵ بیرکردنەوەیانە من بیرمە کردەوە گەر من ئێستا شتێک بە مامۆستایەکی پایەبەرزی هونەری کوردی بڵێم بڵێم ئەمێ ئەم شتە ئاوا بڵێم زۆر بۆ من زەحمەت بوو حتا قەناعەت بەوەکەیت و لەو مۆتیڤی ئەو ئەبێ بچێتە دەری ئەمانە ڕەنگان ئیشەکە شت بۆ نەکا ڕەنگە قبوڵیشی نەکا و ڕەنگە بە شتێکی هیچی و تافیهیشی بزانێ بۆیە ئەمە بەم شێوەیە بوو ئیشە تازەکە ئیشە تازەکە بە خەڵکی تازە ئەکرا بە ئیشی تازە ئەکرا و من ناڵێم جێشی خەڵکم لە بەردەما بوو خۆشبەختانە وەکو چۆن ئەگەڕام بە شوێن ئاوازێکی تازە و چۆن ئەگەڕام بە شوێن شارێکی تازە چۆن ئەگەڕام بە شوێن ڕێگە چارەیەکی تازە و مۆتیڤێکی تازە ئاواش ئەگەڕام بە شوێن کەرەسەی تازە ئەگەڕێم ئەگەڕام بە شوێن میوسیزیانی تازە هاوڕێی تازە مەسەلەن لە ژیانی خۆمانە مەسەلەن هونەرمەند بە ڕەحمەت بێت توانا فەرزمان ناسی مامۆستا ئارا ئەحمەدمان ناسی دوای ئەوە میوسیزیان توانا نزارمان ناسی میوسیزیان سەفین خەرەجانیمان ناسی میوسیزیان لاوک لەتیفمان ناسی ئەمانە هەمووی هاوتەمەنی خۆمان بوون گەنج بوون هەستمەکە هەندێکی جاریش ئەوان لە ناو بۆتەی فرقەیەکی جەماعی زۆرە ئەتوانە و کارەکتەری خۆیان ونەبوو هەندێک جار ئەوانیش دەرفەت بوو بۆ ئەوی کە شخصیت و میوزیک و پەنجەی خۆیان و ڕەنگی خۆیان بنەخشێنن لە ناو ئیشکردنێکی تازە لە ناو مۆدێلێکی تازە لە ناو مۆتیڤێکی تازە بۆیە ئەوانیش پێ بە پێی قۆناغەکە لەگەڵ منە هاتن ئەوانیش منیان دۆزیەوە منیش ئەوانم دۆزیەوە نەبێ هەر من گەڕابێتم بە شوێن ئەوان ئەوانش جا میوزیک خۆشەکەی لەوایە کاکە یاسین یعنی شکلی مگناتیسی هەیە یعنی ئیتر فۆرمەکان یەکتری ئەگرن ڕاستەکان یەکتری مەسن ئاوازێکمان دا ئەنا مۆتیڤەکەیمان دروستەکرد یەکسەر لە خاڵمانە مانوت ئەمە ئەبێ جیتاریسێکی وەکو ئاریان جەلال یا دانا ئیسماعیل یا مەسەلەن توانا نزار ئەبێ ئەمە بژەنێ مەسەلەن ئەبێ ئەمە لاوک لەتیف ئەم هونەرمەند لاوک لەتیف ئەبێ ئەم پیانۆیە لێ بە ئەبێ ئەم سۆڵۆیە هی بڵند بێ بیرمان لەوە ناکردەوە بچینە ناو. کلاسیکیاتی کوردی یا مامۆسا بیتە دەست گروپێک گروپێکەوە یا مەسە ئەو کاتە تیپی کۆمەڵ هەبوو تیپی سوزانم تیپی مۆسقای سلێمانی هەبوو تیپی مۆلی هەبوو چی یا ئەمانە بیرمان لەوە کردو کە ئێمە خۆمان هەڵبژاردە بین ینی select ی کەسەکان بکەین گۆرانیەک پێویستەکە ئەم گروپە بین بە ئەم گروپە بین گۆرانێکی کە لەوانەیە یەک دوانێکمانی تیانە بێ تەحویل ببین بۆ ئەمە من بیرمە جارێکیان بۆ گۆرانێک پێویستیمان بە سەکسیفۆنێک بوو شێرەمان بان کرد کاکە شێرزاد کە عازف کلارنێت بوو تازە فێری سەکسیفۆنە بوو وامان لێ کرد کە وتمان کاکە ئەم میلۆدیە ئەم تۆنە پێویستی بەم سەکسیفۆنە هەیە بێت تۆ ئیتر خەریکی ئەمە بی حتاکو ڕستە میوزیکەکەی لیا و گۆرانەکەشمان دروست کرد یانی تر ئاوا شتەکان دروستە بوو. ئەو سەردەمەی کە جەنابت دەستپێکەی شەڕی ناوخۆ تەقریبەن تازە خەریکە دەست پێ ئەکا و ئیتر ئەو فەترەی 93 بۆ 98 تۆ لەویایە زۆر چالاکی و ئیشی چاکەکەیت ینی پێم وابێ لەو فەتریا بزانم دوو سیدی بەرهەمهێنی وابزانم نازانم وایە وانە ینی ئەو چالاکیە لەو کاتەیە لە کاتێکا ستۆدیۆ و تەکنیک زۆر زۆر زعیف بوو ینی پێش ڕاپەر تەقریبا پێش 91 تەکنیک باشتر بوو ینی ستۆدیۆ باشتر بوو ئەوانە دوای ئەوە چکا بووە تۆ خۆت دروستەکە بە بەتانیشتوە ستۆدیۆ دروستەکە هاتمان دێ لە ستۆدیۆکانتان ببینانی بەڕاستی ئینسان گریانی هاتووە لەو فەتریا چۆن ئیشی کرد و گۆرانیانی لەو ناڕەحەت بوو یعنی من حەزەکەم هەر لە حەزاتی سیر سیر بگێڕمەوە نفریای ئەوە ناکەم سەر هەموو ئەمانە بگێڕمەوە قۆناغەکە قۆناغێکی ناڕەحەت بوو یانی کۆ کۆ لە کوێ کۆ بیتەوە هەر شوێنمان نەبوو کە کۆ بینەوە جاری وا بوو هەموومان لە دوکانەکەی هونەرمەند شازاد حەمە جەزا کۆ بووینەوە کە خۆی ژەنیاری فلوت بوو یانی یەک فرقەی شەش حەو کەسی ئالەیە عەسفمانەکە جاری وا بوو لە هۆڵێکی ماڵی خۆمانە لە ژوورێکی ماڵی خۆمانە یا لە ماڵی هاوڕێکمانە من بیرمە تەحزیری کۆنسرتێکی گەورە گران هەمووی لە ماڵی ئارا هینمانە کرد پرۆڤەمانەکە ئارا تازە خێزانی دروست کرد ینی ژنی هێنا بوو ماڵی جا کردبوو ئەمانە لە ماڵی ئەوان هینمان کرد پرۆڤەمانە کرد ژوورێکمان هین کردبوو ینی سەردەمێکی ناخۆش بوو گرانی بوو قات و قڕی بوو ینی هیچ شتێک نەبوو تەنانەت دنیا لە قاچاقچیەکانی سلێمانی تەنانەت دەستیان ئەبرد بۆ کەلوپەلەکانی هەموو ئەم ناوشارە لە هەرچی دەستیان کەوتە ئەنبردە ئەودیو بۆ ئێران تەنانەت ئامێرە مۆسیقەکانیش بیرمە گۆرانی سەرابمان ڕیکۆرد دەکرد پێویستیمان بە دوو عازف چەلۆ بوو یەکێک لەوانە هونەرمەند گۆران کامیل بوو کە باید چەلۆی لێبایە ئی تریشیان هونەرمەند کاکە نەریمان بوو نەریمان عازف چەلۆ بوو نەری وابزانم نەریمان عەزیز ناوی باوکیم بیر نەما بەس وابزانم کاک نەریمان ئەو دوو عازف چەلۆمان پێویست بوو بڕوا بکە یەک چەلۆمان هەبوو وابزانم چەلۆکەی گۆران بوو چەلۆکی ترمان پێویست بوو بواە بمان هێنایە ناچار بووین چون تەکلیفمان لە قاچاقچیە کردمان کاکەت ئەم شەو هەرچۆنێ بێ ئەو ڕیکۆردەی پێکەین تی من بانی زوو ئەبێ بیبەم بیبەمە ئەو دیو ئەیفرۆشم وتمان کاکە بە ئیجارە ڵی بە پیاوەتی ئەڵێی بە هەرچیەکە ڵێی لێ وەرەگرین بانی زۆر دوای تەواوکردنی ڕیکۆردەکە بۆ تێنینەوە من ئەمە بۆیە باسەکەم جا بۆ ئازارە بە جوانەشەوە کارەبا نەبوو ئەبواە چاوەڕوانی ئەو ستۆدیۆمان بکردایە کە ئەگەر لە سعات هەشت بۆ دە هەبوو لە دە کوژایەوە لە دوانزە بۆ یەک ئەهاتەوە ئیتر ئەبوایە ماڵ و حاڵمان بەجێ بێشتا ئێمە چاوەڕوانی ومان کردایە و کارەبا نەبوایە ئەمە درێژەی کێشە بەداخەوە لەگەڵ ژیانی هونەری منە لەگەڵ هەموو چالاکی و توانست و هونەری منە ئەم نەهامەتیانە هەبووە بەم ناڕەحەتیەکە کراوە لە حەزاتی زۆر زۆر سەیری تایە بە سێ چوار بۆدکاستی ئاوا ناگەڕدرێت ڕنگ بێ نگەڕێتەوە ڕاستە من و ئارا مەسەن لە ئەلبومی بۆنی خاکە مەسەن چەندین جار دانیشتوین بۆ ئەوەی وایەرێک هینکەین یعنی لە حیم کەین بۆی ئەم وایەرە جارێ ئەما بێ نیو سعات کارەبا بین بە لە حیمکردنی ئەم وایەرە اینجا ستۆدیۆکە دروستکەین اینجا دوای ئەوە بە گەرما چکە هینی تیانە بوو فێنککەرەوەی تیانە بوو نازم چی ئەمانە و هەروەها بێتەوە چاوەڕوانی ئەوە کەین فرسەتی لێ بێنین لە چ کاتژمێرێکا تەل ئەو کاتە تەلەفونی مۆبایل و شتانە نەبوو بایە بە نۆرماڵێک تەلەفونمان بکردا بۆ دایرەی کارەبا ئەمڕۆ سەرەکەمان لە سەعات چەنەوە بۆ چەنە لە دووە بۆ چوارەیە لە شەشەوە بۆ هەشتەیە لە دەوە بۆ دوانزەیە یعنی ئەمانە بەڕاستی گرفتی زۆر زۆر گەورە بوون بەڵام یەک شت هەبوو لەسەر هەموو گرفتانە بوو هێز، توانا، ویست و ئامانج و ئەمانە بۆ ئێمە بەڕاستی کۆڵەکەی ڕەئیسی بیرکردنەوەی هەموو شتەکان بوو چۆکمان دانەیە دڕمان بە هەموو شتەکانەیە و بەڕاستی بیریشمان لەو مەسلەیە نەکردبووە کە ئەمە چۆن بە بازاڕی کەین و بە پاری لێ پیاکرێ ناکرێ ئەفرۆشرێ نافرۆشرێ چێ پارە وەرەگرێ چێ پارە وەرناگرێ دینارێکمان پێ بۆ بەشمان کردووە لەگەڵ یەکتریا خواردوومانە بیرمە بە جاری وا هەبوو بە من و توانا نزارۆ تا گەڕاینەتەوە پاری تەکسیمان پێ نەبووە بە پێ ڕۆیشتوینەتەوە لە ستۆدیۆ بەو نیوەشەوە ڕێمان کردووە هەتا گەشتوینەتە ماڵەوە لەبەر ئەوەی کەوا هەستمان کردووە پاڵنەرێک هەیە کە ئەبێ بیکەین کە ئیش ئەوەیە کە هونەرێکە ئێمە خۆمان قەرارمان ناوە لەسەری ئەبێ بیکەین جوانیەک بنەخشێنین کە لە ناو دڵمانا هەیە وجودی هەیە کە خوا پێی بەخشیوین نابێ هینی کەین بەڵێ لێی لای کە ئەوە یعنی من و تەمان وردەکارەکانی ئەمە زۆر و باش ئاگادارم و ئەزانم هەندێک جارانی کە لەگەڵ هەندێک برادرا کە ئەوانن کە لەسەر بە نەستەلە و ئەها کورد دەڵێ بە نەستەلە و پسکیت بەخێو کراون کە بەهای شت نازانن کە بێ بە مناقەشمان ئەڵێم تۆ ئەزانیت ئەم ڕۆمان نووسە بە چ دۆخێک تو بە چ شنگە کڕێک توانێتی ژیانێک دروست کا بۆی کە ئەم ڕۆمانانە بنووسێ یا هەری کورد نانی دۆستۆفسکی بۆ نمونە بێنە بەرچاو خۆ لە ڕۆمان نووسی خۆمانە بۆ نمونە ڕۆمان نووسەکانی ئەمە یعنی هەرێکێکیان هەر لەسەر ئەوەی کە ئەوە وت حەزەکەم شتێ بگێڕمەوە ئازیزم شەو چرای نیگام کزە سووتێ شعرێکی شاعری خۆشەویست و هاوڕێم کاک نەورۆز عەباس بوو هاوینێک لە سەربانی ماڵی ئەوان بووین من بوو بەختیار بوو نەورۆز بوو نەورۆز ئەو شعرە لە شەوێکی ئەنگوستە چاوە کەیتر کە خەوتبووین کارەبا نەمابوو چووبووینە سەربان خەوتبووین ئەو شعرەی وەکو هەندێک ئەفکارەکانی بۆ هاو قەڵەم و کاغەز فریا نەکەوتووە نەشبوو لە ماڵەکە کە بینووسێ هەر لە سەربان بیرمە ئێستا نەورۆز ئاگاداری ئەوەیە بڕوا بکە هینێکی دەست کەوت پارچەیە گەچی دەست کەوت لە سەربان بە پارچە گەچەکە لەسەر دیوارەکە دێڕیەکەمی شارەکەی نووسی ئازیز ئەم شەو چرای نیگام کزە سووتێ بە پوولەی عیشقی بەنازیش بە چواردەوریا هەڵەسووڕێ. یەعنی لەویا نووسی تا بەرەبەیان بیری نەچێتەوە ئینجا دوایی چوو وەرەقە و قەڵەمی هێنا و خەزنی کردووانە. ئەمانە هەمووی ساتێکی زۆر گەورەیە کە شتی گەورەی خوڵقانووە. یەعنی لە درزێکی زۆر بچکۆلەوە چووینە ناو دنیایەکی گەورەوە. بێگومان بێگومان. بۆیە هەر لە شێخی خانی لە مەموزینا ئەفەرموێ ئەڵێ ئەم نامەیە ئەگەر ئەگەر خراپە ئەگەر قنجە ئێمە لەگەڵ ئەوە هەزار ڕەنجمان ناوە ینی بەڕاستی و هونەری ئێوەش ینی ڕەنجێکی زۆر فەرهادی لەگەڵات دراوە ینی ئەمە وەکو منەت ینی باز ناکرێەوە دڵنیام تۆش وەکو گۆرانی کە سەراب گۆرانی سەراب کە لە ساڵی 1994 دوایی کردم بە ئەلبومێک کە ئەو گۆرانیەم تۆمار کرد کاکە یاسین ئەبواە بچووماتەوە بۆ ماڵەوە ئەم کاسێتەم لێ بای و گوێم لێ بگرتایەتەوە بەڵام لەو کاتەیا بەڕاستی ئێمە لە ماڵەوە یانی ساڵی 1994 ئێمە تەسجیلمان نەبوو لە ماڵەوە لە ماڵی باوکم هیچ ینی تەسجیلێکمان نەبوو بیرم کردەوە لەگەڵ بڵندی برامە کە لە ستۆدیۆکە هاتینە دەرێ ئێوارێکی درەنگ بوو ئیتر شەو درەنگ ببوو تەکسیەکمان گر بڵند وتی با تەکسیی بەرازیلی بگرین چکەڵێن تەکسی بەرازیلی تەسجیلەکەی زۆر خۆشە بەڵێ بە کابرامان و دوتمان کاکە زەحمە نەبێت توانین ڕادیۆی لابەری ئەم کاسێتە گوێ بگرین بەڵام تا ئەوێ قسە مەکە بۆی گوێ بگرین بزانین خەلەلەکان چییە قەڵەم و کاغەزمان دەرێناوە لە ناو تەکسیەکە لە ناو تەکسی کاسێتەکەمان خستۆتە ناو تەسجیلی سارەکە و گوێمان لێگرتووە و ڕۆشتونەتەوە بۆ ماڵ و ملاحەزاتەکانمان نووسیوەتەوە ئاخر ئەوە ئێستا بۆ هیچ کەسێکی باس کەی یا ئەبێ بە زیادەڕۆیی یا ئەم وێنەیە تەسەور ناکا بە هیچ شێوەیەک ئینجا دوای بۆ بەیانی هاتوینەتەوە وەرەقەکانمان پێ بووەوە ئەو کاتە مامۆستا سەڵاح لە ستۆدیۆی سانا بووی ڕیکۆرد کردین وتم مامۆستا ئەم تێبینیانەمان هەیە ئەمە لێرە دەنگ کزە ئەمە لێرە هینەکەی ئاواهیە و ئەمە ئاواهیە بەس من خەم لەوە خۆم ئێستا کە چاکێکی تۆ من چۆن گوێی لێ بگرمەوە جارێکی کە تەنانەت یانی نەمانەتوانی ڕیڤیوی شتەکان بکەین نەمانەتوانی شتەکان ببینین و ئێستا شتەکان زۆر ئاسانە ئەسڵەن نابێت مقاڕنەی باسی ئێستا ناکەم من بەس باسی ئەو مەشاهیدانەتان بۆ بکەم کە لەو کاتەیا هەیە نمونەکان بێ ئەندازە زۆرن بەڵام ئیتر ئەمە شتێکی زۆر کەمیم لێ باس کرد بەس قسەیەکەیە لەسەرەوەی کە. ئەوەی کە ئیلا ئەبێ موعانات هەبێ بەوەی هونەر بەرهەم بێنین و و ئەبێت یعنی بەڕاستی من من پێم وایە ئەگەر ژێرخانێکی هونەری زۆر باشتر لە سەردەمی ئێوە هەبوو ئێستا لە جیاتیەوەی تۆ خاوەنی 100 گۆران بی لەوانەیە خاوەنی 500 گۆرانی بوویتە. لۆ کەی قسەیە ئەبێ نەبێ ئینجا ئەوە دروستەکا وا نەبوو ئێمە نا ئەو چێژبینیە لە فەقیریش ئێمە چیە نازانم ئێمە بۆچی ئێمە وایە هێزێکی سەیر و خۆشەویستیی سەیرمان هەبوو وەکوو هەم ڕەفیق بەیەکەوە و هەم حەزمان بۆ هونەر ئەوە وای لێکردین کە دڕ بەو هەموو نەبوونی و یەک دینار لە گیرفانتا نییە و نانێکی باش نییە بیخۆیت و سارە هەر نەبوو بە چی بڕۆی وەکو تەسجیل نەبوو پێی لێیتە و ستۆدیۆکانەوە حاڵیان بوو ئەگەر خۆزگە ئەو خۆشەویستی و برایەتی و سەداقەت و وەکوڵەن پاڵ پاڵنەر و ئیندیفاع هەبووە لەو کاتە و ئەم هەموو توانایەش ئێستا لە بەردەستا هەبووە یعنی چیە و قسانە چیە وەڵا وا نییە من حەزەکەم هەموو شتەکان لە بەردەستی ئێستی گەنجا هەبێ ئەمنە ئیشەکانی بۆ ئاسان کرێتەوە بەڵام کاکە تۆ ئیشەکانە بۆ ئاسان کراوەتەوە دنیا هەمووی بۆت بۆت ئاسان کراوە ئەم دنیاە کە تۆ زۆر زۆر باشترە توانی ئەی گەنجکە گوزارشتی لێکەی کە بزانی چی هەیە و چی نیە لەوانەیە من هەر نەزانم تۆ لەوانەیە باسی جۆرە هارد و درایڤێک بکەی کە من هەر نەزانم چییە بەڵام من داوا لە تۆکەم کە حەزەکەت بەقەدەر حەزەکەی من بێ من بێ و ئیندیفاعەکەت بەقەدەر ئیندیفاعەکەی من بێ واتە ئەو پاڵنان و ئەو ڕۆحە ئەها ڕۆحە گەورە عەزیمەی کە هەتە بۆ فەن نەک تۆ دانیشی بە وەکو وایە سپ بە بە مناڵەکانمان ڕێن وەرە کاکە سفرەکە بۆ داخرا وەرە نان بخۆ حتا یەتە سەر نان سفرەکە دڵت شەقە بە هەر بە دڵیشی نییە ئەو سا ئێمە خواخوامان بوو دقیقەیە زووتر بگەینەوە بۆ پێنجشەمە بوو لە بەرەوەی مریشتێکمان هەبوو لە ماڵەوە هەش کەس نییە فەقیرە بۆ مریشتێکە چووە مریشتێک بخوا ئێستا یەک مریشکە خیتە بەردەمی مناڵێک نایخوا بانگێکی بۆ سە سفرەکە لەزەت لە شتەکانە نەماوە ئیندیفاع نەماوە چێژی لێ خۆی شتەکە بەوەش خەتای ئەوەش نییە کە باش بوو نمونەکەم زۆر زۆر باش بوو نمونەی مریشک هەمیشە نمونەیەکی باشە بە تایبەتێکە برژاو خۆش بێ زۆر زۆر باش کاک هێمنی ویستم ئەوەنە وشک و برنگ نەبی نا بێگومان نا نا بێگومان کاک هێمنی هاوڕێمان بەر ڕەحمەتی خوا کەوێ هەمیشە یعنی یەکێک لەو شتانەی دەویت کاکە خۆ بەردەستبوونی شت نابێ ببێ بە مانای ئەوەی کە تۆ بەهای نەزانی یعنی سا تۆ ستۆدیۆکت لەبەر دەستایە بە میکسەرێکەوە کە دوو مەترە ینی لە سەردەمێکا من ئەوەی کە بیرم دێت ئەمەلی mastering ئەو ئەتانار بۆ تورکیا mastering کرانی بەرەمەکە کە لێرە ئەکرا لە هەموو سلێ لە هەموو کوردستانە mastering ناکرا لە تورکیا دەکرد edit و mastering زۆر زۆر زەحمەت بە من زۆر تەقدیرم بۆ هەموو ئەوانەی کە ستۆدیۆیان هەبوو زانی کاک یاسین خۆیان خۆیان فێری ڕیکۆرد زۆر جێگەی تەقدیر بە ناچاری مامۆستا ئەنوەر خۆی یعنی بەڕاستی پیاوێکی زیرەک و عیملاق و عەزیم خۆی خۆی فێری ڕیکۆرد ڕیکۆرد و مونتاج و شتانە کرد هەموو شتێکی خۆی مۆسیقای سلێمانی ئەم ئینتاجانی ئێستا ببێ یعنی یەک دنیا گۆرانی زام ئەو ڕیکۆردی کرد لە ناو تیپی مۆسیقای سلێمانیە ئەو تیپ تیمەی هەمووی خسە ناو جێگەیەک و ڕیکۆرد بکە ئەمانە اینجا بەڕاستی ئەڵێم کاکە سەفین کاکە ئارا یعنی خۆیان لە نەبوونەوە خۆیان سەر بوون ینی من مەبەستم سۆفتوێرێکە بوو تۆ دانیشی تەمرینی لەسەرکەیت و یا دراسی لەسەرکەی یا ستۆدیۆیەکە بێ یا دەورات و ئێستا من لە جێگەیەک خۆشبەختانە ئێستا ئەم پۆدکاستە ئەکەم دنیایەک وەرکشۆپی سەیر سەیر بۆ گەنجەکەنەوە یەکسەر من هەم دڵخۆشم هەم بەغیلیشیان پێ بەڵام خۆزگە سەردەمە گەڕایەوە منیش تۆزێ فێری شتی تر بوومایە یانی ئەمان ئێخر بەڵام ئەبێ گەنج وا لێ بکەین کە بڵین مۆبایلەکە فڕێ بە واز لەم سۆشیال میدیا بێنە تۆزە فێری شت بە کاکە دەبڕۆ کاکە ئەوە دنیا شتە بۆ کراوەتەوە زۆر زۆر ڕاست سفرێکی گەورە یعنی ئەم تەکنەلۆژیایە نیعمەتێکی زۆر گەورەیە کە لە ئێمە بەڵام تۆ هەر دانیشی خەریکی comment نووسینیت و خەریکی تیکتۆک و live کردنی بێ مەعنا و ئەمانە ئەوە تا دنیایە شت بۆ ئەکەنەوە لە هەموو وڵاتانە دنیای workshop بە پاری زەبەلاح زەبەلاح ئەکرێتەوە بە یەک دنیا پاری زۆر ئەکرێت ئێستا تۆ بۆچی لە بەردەم تا سوود لەمانە نابینێ باش لە بیدایەتەوە باسی ئەومان کرد کە تۆ هەر لە سەربارەوەی لە خانەوادەیەکی هونەری تەواو هونەری لە بەری دایکت و بەڕەحمەت بێ هی باوکیشتەوە ئەویش دیسانەوە بەڕەحمەت بێ ینی لە عایلێکی هونەری بووی بەڵام دواجار ڕێگەی خۆت گرت ینی جۆرێک لە یاخی بوون و ئەوە تیا بۆ کە نەدوو یاخی بوون بە معنای هەڵگەڕانەوە ئەوە ناچکە یاخی بوون ئەکرێت زۆر نەرم بێت و شتێکی جیاواز دروستکەی بەبێ ئەوی شەڕ لەگەڵ هیچ کەسێکا بکەیت و ئەوانە و بەشێکی زۆر زۆریش لە کانت پیاک پیاوێکی موسالیم و ئەوانە بوو دانیشتبوو هەموو مێژووی فەلسەفەی بەشەرێتی گۆڕی بەبێ شەڕ لەگەڵ هیچ کەسێکا بکە یعنی نیچە بەدەست نەگبەتەکانی خۆی و سەرئێشەی و نەخۆشیی دەروونی و شێت بوو بە هێواشی کتێبەکانی نووسی و فەلسەفەی قڵپ کردەوە بە جۆرە لە جۆرەکان بەرهەمەکەی بوو بە یاخی بوو بێگومان هونەری تۆ ئەوەی کە لە بیدایەتەوە هەستی پێکەین لە ناو ڕەحمی شەڕی ناوخۆ. پەلاماردانی یەکتر بێهودەیی بەجێهێشتنی خاک کە من جارێک لەسەر نووسیوتم ئەگەر عمودەکان ئێرە بەجێ بێڵن تۆ ئێرە بەجێ ناڵی لەوەشە تا ئەندازێکی زۆریانی هینت کرد ئێرەت بەجێ نێشکە لە کاتێکا من ئاگام لێ بووانی چانسی زۆر گەورەتە بۆ توانی بڕۆیتە دەرەوە ڕەنگە زۆر سوودی شت ببینێ بەڕاستی بچیتە دەرەوە یعنی ئەم یاخی بوون جا یاخی بوون لە سیاسەت لە سەرە گەورەکانی شەڕی ناوخۆ لە یعنی ئەو ئەو ئەوە لە حەزەکەم ئەوە بزانم ئەوە لە کوێوە تا تا چەند معاناتێ بەدەست ئەمەوە چێشکەوای لێ کرد لە هەموو سوود لە هەموو خاڵانە بینی کە بە چوار دەوری منە ڕووی ئەدا شەڕی ناوخۆ ڕووی ئەدا دیمەنێکی قێزەوەن بوو مەشەدێکی قێزەوەن بوو بیرمەکردەوە چۆن ئەم مەشەدە قێزەوەنە لە مەشەدێکی فەنتازی و ستاتیکی و درامیە تۆ جێگەی کەیتەوە واشە ینی لە کاری فەنانەوەیە و دوایی چۆنیش یعنی تۆ تعبیر لە ساتەکەت کەی لە مێژۆکەت کەی ئەتوانم یەک گۆرانی زیاد لە گۆرانیەکت هەیە کە تعبیر لەو فترێکە کە هەمومان پست بووینانی پست بووین لە گرانی لە شەڕی براکان لە گەندەڵی لە لە ئەو بێهودەیەی کە هەمومانی گرتەوە ئەوش گۆرانی پەستم یعنی زۆر هەست بەو هاوارە بەڵێ پەستم وەک کێڵگەیەک هەور زیاد لە جارێ بەسەر سەریە تێپەڕێ و نەبارێ کە دەقێکی گەورەی مامۆستا شێرکۆ بێکەس بوو مەسەلەن بەجێهێشتن بەجێهێشتنی ئازیزانمان من دیاری هاوڕێم بەجێهێشتم و دوایە لەسەر یەکێک لە ڕێی هاتوو ناتە لەسەر شاخێکە ڕق بوو یعنی ئەمە ئەم مەشەدە جگەل لە عەزابانی ڕۆحی من یعنی تەرجەمە ئەبێ بۆ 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 قەسیدەیەک لە لای دلاوەر بۆ ئەبێ بە گۆرانیەکی جاوی دان یعنی هەوری کۆچەری پێم وابێ ئەوەیە وایە؟ گۆرانی دڵم نقمی ئێوارێ دڵم نقمی ئێوارێ مەسەلەن ئەو وعدە تەسۆفی کە تۆ لە گۆرانی زکری ئەم شەو زکری جارێک لە گەڕانەوەی ئێوارەیەکی مامۆستا شێخ حەسیبە بۆ ماڵ لێو لا ئەیا بەرەو ماڵی ئێمە لەسەر ڕێیا بوو هاوارێک باوکمی بانگ کرد زاید وەرە گوێ لەم شعرە بگرە منیش لە درگاکەوە ئاوا سێرمە کرد کە شێخ حەسیب بە ڕەحمە بێ شعرێک بۆ باوکمە خوێنێتەوە لە زکری ئەم شەو زکری جەهرە ئادەی دەروێژنایی خوایە باوکم گوێی لە گوێی لە شعرەکە گرت و لەگەڵی شاید ئەڵا حەسیب ئەوە چی کردو من لە ناو فەزایا بووم چۆن تاسیر ناکە چۆن و دنیا ڕۆحێ بۆ دروست ناکە بۆیە هەر پنتێک لەمانە کە وەرەگری بۆ من نەخش و وەقعی خۆی هەبوو بۆ بۆ کارکردنی من من نازانم ئازانە توانی بێتم بەرجەستەم کردبێ نازانم بە عملێکی بداعی کارێکی بداعیم لەسەر کردبێ بەڵام کردومە بۆ بەرهەمانەی کە ئێستا جێگەی تەقدیری تۆ زۆرێک لە لە کەسەکانە شتەکان زۆر زۆرە کاک یاسین ئەمەیە بۆ تۆ بۆ بینەرانی بڵێم یەک گۆرانی من نییە یەک گۆرانی من نییە لە پشتی و چیرۆکێک ئامادە نەبێ یعنی ئەگەر تۆ سە دانە پۆدکاستم لەگەڵا بکەی بۆ سە دانە بەرهەمی من کە زیاتریشە لەوانەیە لە پشتی هەریەکیانەوە چیرۆکێکە بێ من ئێستا چیرۆکی چی بۆ باسکەم چیرۆکی گۆرانی بۆنی خاکە بۆ باسکەم چیرۆکی گۆرانی سەرابە بۆ باسکەم یا پستم یا گۆرانی ئافات یا گۆرانی مەسەن سوزانم زام یا گۆر یا گۆرانی عەشق لێرە لەم سەهۆڵبەندانی عەشق و وەرینی گوڵە گەنم و گریانی شەهیدستانە عەشق چۆنە ڕوێ من تەلەبە بووم لە زانکۆیە دوو دوو تەلە عاشقە شەرمنەکانمە بینی بە نادی جامیعە ڕشتن چاوچاویانیانمە بینی ئەمانە بەڵام زرم و تەق و تۆقی شەڕی ناوخۆش لە دەرەوە بوو باشە شاعیرێکی جوان هاوڕێکی ئازیزمان کە ناوی جەوهەر جەلال بوو شاعیرێکی جوانە دەست دنیا شعری تری نووسیوە بەڵام ئەنووسێ لەم سەهۆڵبەندانی عەشق و وەرینی گوڵە گەنم و گریانی شەهیدستانە عەشق چۆنە ڕوێ ئەوەنە بێ ئومێدە لە عەشق و لام و شتێک لاخرا ڵێ گوڵم کوا عەشق کە ئەوە ئەیا بە من ئیتر تێگەشتنم بۆی تێگەشتنێکی ئیبداعیە، تێگەشتنم بۆ من تێگەشتنێکی تەریخیە و ئەبێت تێگەشتنی من تێگەشتنێکی ئاوازەیی بێ، بێم ئەم شعرە بێ تەرجەمە کەم بۆ ئاواز، ئینجا بگەڕێم بە شوێن بڵندا، ئینجا سەفین بدۆزەرۆ، ئینجا توانا بدۆزەرۆ، ئینجا ئەمانە بدۆزەرۆ، ئینجا بچینەوە کونی ژوورەوە تەمرین کەین، ئینجا خەڵک ئەچوو مەسەلەن لە دەرەوە لە چایخانەیەک دانیشت خەریکی ئەزنیف و دۆمینە بوو، ئێمە گەنج بووین دانیشتین خۆمان شین و مۆرە کرد و شەڕی دنیامان ئەکرد و یاخیە بووین لە هەموو شتێک بۆی ئەمە ئینتاج کەین. ئەمەیە چیرۆکەکان. چیرۆک چیرۆکی زۆر زۆر گەورە لە پشتی هەموو ڕاست. چیرۆکی گۆرانی بە کۆتر بڵێ بمبوورێ با گەردنم ئازاد کە ئەو هەر بۆ خۆی مەسەلەن داوا ئەکەم ئەگەر ڕۆژێک لە ڕۆژان منیش نەمام ئەم چیرۆکانم هەمووی یاداشتم کردو نووسیومەتەوە بە یەکێک لە ئەوانەی سینەماکارن، ئەوانەی کە سیناریستن با بێن، ئەوانە هەمووی تەرجەمە ئەکرێ بۆ عەمەلێکی فەنی تر. کەواتە ئەمەوێ بڵێم بەبێ بوونی هیچ چیرۆکێکی حەقیقی، هیچ چیرۆکێکی جوان، هیچ بەرهەمێکی جوان دروست بێگومان نابێت. ئەگەر ئەو بەرهەمانەی سەرەتا بەتایبەتی 94 بۆ 2000 سەیرکەین ئەتوانین وەکو جۆرێک لە تۆماری مێژوویش تەماشای بکەین بەو حەدەسانەی کە ڕوو دەم یانی خۆش دەم خۆش ئەتوانین یانی تەسجیلی تاریخەکە. بەڵێ چونکە زۆر زۆر هەستی ئەمن پێکەین وتم یانی وتم بەشێکیش لەوە من ناتوانم بێدەنگ بم ناتوانم کە ڕووڵاڵ بم ناتوانم حەدەسێک نەگێڕمەوە ناتوانم من مناڵەکەم لە 2007 تا لەدایک بوو بەس نازانێت شەڕی ناوخۆ چییە ئەو ئەدەبیاتە چییە بەڵام کاڵێم مناڵینە ئەمە مێژووی ئێوە نییە وانەکانی مەخوێنەوە ئەڵێ باوکە ئەو مێژووە چی بوو ئەڵێ ئەم مێژوو ئەوە بووە کە باوکت ئەو گۆرانی تیا وتووە ئەبێ ئەو مناڵە لەم ئێستەیە شانازی بکات و و ئەو تاریخەشی لەبەر چاوە بێ و تەسجیلی شکا و دووبارەشی نەکات. بەڵێ ئەگەر تۆزێک زیاتر لە گۆرانەکان با بینە دەرەوە دیسان خوێندنەوەی خۆت سیرکردنی فیلم ڕیا وەرزش چوزانم ئەمانە ینی ینی وەکو کەسێکی ئاسایی چێژ زۆر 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 پێم وابێ یاسی سەفەر من زۆر معجبم بە یەک شتی خۆم نازانم چۆن فرای هەموو ئەمانە هاتوون بەڕاستی نازانم چۆن با لە ئەمە خوێندنەوە دەست پێ بکەین. کورد لە ناو خواردنەوە دەست پێ بکەم من دائیمەن لە ناو کەس و کار و ماڵی خوشک و براکانم ئەڵێن ئەوە هات ئیتر هات ئێستا یاڵا دەستی خواردنی لێ خۆش دەستی لێ هەڵەکات و نانەخوات یعنی ئەوە سە خوشک و براکانم جوان لەم لەم دیداری من و تۆ بێت شایەتی ئەمەم بۆیان هاوڕەکانم هاوڕەکانم پێم ئەڵێن بچین لە چ شوێنێک کەبابێکی خۆش بخۆین نانێکی خۆش بخۆین بەخوا زۆربەی زۆری خاوەن ڕێستۆرانتەکانی سلێمانی گلیم لێکەن ئەڵێن ئەو بۆ دیار نییە ئەڵێم کاکە خۆ بەشی ئەوەشەیە لە ماڵەوە نان نەخۆین ئێ ئەمە فریای ناخواردنەکەین ئینجا فریای یەکێکم لەوانەی کە بەقەد ئەگەر بەقەدەر بەشێکی زۆر لە سینەماکاران متابعی فیلمم نەکردبێ بەقەدەر ئەوان حەز و ویست و بەبێ ئەوەی هین حەزم لێتی کاکە حەزەکەم سەیری مسەسەلێکی گرنگ بکەم بە تایبەتی ئێستا لە نێتفلێکسا لە پڕێکە کەی خەمە سەری ماڵەوە پێم ئەڵێن بینیوتە بینیوتە بیخەرە سەر شتێکی کاڵم تخوا بینیومە ئا یعنی ئێستا پێم مەڵێ تخوا کامە بۆ کامە بەخوا نازانم ناونیشان و چی یەک دنیا لەم ڕۆژانە سەیری فیلمێکم کردەوە فیلمێکی ئەندی گارسیا بوو توڕە بوون لێم وتیان کاکە من دە جار ئەمە بینیوە گارسیا ستی یعنی چەند جارم ئەمە بینیەوە یعنی هەر سێرمە کردەوە هەر سێری ئەم فیلمەمە کردەوە یعنی بۆ یا ئەو فیلمەی مۆدلیانی باشە یعنی من ئەوە ناڵێم ئەمانە بۆ ئەوی بڵێ من ئەمە ئەها ئەمانە ئازانێ ناناجا حەزم لێ هەر سێریەکە اینجا بابینە سەر مەسلەی تۆ کە فەرمووت مەسلەی یاریکردن یەک ئێوارە وەرزش نەکەم هەستەکەم یعنی خواخوام ئێستا ئەم بۆدگاسە تەواو بێ ئێوارێکی درەنگە زوو بچمەوە ئەم قات و شت و کراس و بەزم و ڕەزمە فڕێ بەم بچم تراکسودێ لەبەر کەم و ڕیازە بکەم ڕۆیشتن کەم کاکە بۆ سەحەت نییە هەر چێژی لێ بینە یعنی کاکە تکا ئەکەم یعنی تۆ کە چێژ لە شتێک بینی بڕۆ ئەوە بکە ئینجا دوای ئەوە کاک پڕ بە داری دڵ من چاوەڕوانی تەلەفۆنێکی یاسینم کە تۆیە قوربانت ئەزیزم ئەڵێ ئەرێ کۆ نەبینەوە یەڵا گروپەکەمان کۆ ببینەوە بچین دانیشین بەس نوکتەکەین بەس قسەی خۆشکەین بەس ئەوەکەین ئەم ئیجتیماعیاتەش زەرورە زۆر زۆر هی ئەمانە بەڕاستی ژیان بریتیە لەم لەم ئەمە من بازنەم نەکێشاوە بەس بە دەوری هونەرە هونەر چییە گەر خۆشەویستی من و تۆی تیا نەبێ بەدڵنیاییەوە. وەرە هەر بە نەعلەتێکەم ئەگەر خۆشەویستی بینەرەکان و خۆشەویستی بەردەنگەکان و خۆشەویستی ئازیزان و کەسەکانمی تیا نەبێ ئینجا بەڕاستی ژیان یەک دنیا شتی زۆر زۆر جوانی تایە یەک دنیا ئەوەی تایە کەوا لەگەڵ برسیا برسی بە لەگەڵ هەژارە هەژار بە و بیرکەرەوە لە هەژاران لەگەڵ ئیشانە یعنی هاوکار بە بەشدار بە یعنی بەبێ ئەوەی کەس پێت بزانێ و ئازاش بە یانی مەسەلەن لە شوێنێکا کە شتێکت بینی بڵێ نا هەر سەر مەن لەقێنە بڵێ ئا بەڵێ یعنی ئیتر من تۆزێ ئاوا حەزم لە ژیان بەم شێوەیە. بێگومان لەگەڵ خوێندنەوە شوانەی من ئاگادارم ینی خوێندنەوەش لەو لەو بەخوا تۆ هونەرمەندانەی ئەزانم. کە خوێن خوێنەرێکی زۆر زۆر باشیت یانی هەر لەم ماوەی پێشوە تۆ خۆت نەک میوانم بووی تۆ خۆت ساحێبی قەزەکە بووی یانی من سیمینارێکم کرد خۆتە زانی من ئێستا وەزعی چاوم زۆر باش نییە وەکو جاران بەداخەوە کە ناتوانم یانی وەکو جاران بخوێنمەوە بەڵام بۆ ئەوەی چەند پەڕێک حازر کەم بۆ ئەو سیمینارم کە ئینستیتیوتی داکۆ دروستیان کرد بۆم بە سوپاسەوە کە سیمینارێکی گەورەم کرد لەسەر مەسەلەی خۆت لەوێ ئامادە ئامادەبوونت هەبوو بۆ ئەو بە بڕ بڕا بکە دنیاکم خوێنەوە ینی. یانی دنیاگەم خوێن دوایی من بە جەماعەتم وت هەر لە سینەکەش وتم سوپاس بۆ ئێوە کە گەر ئێوە نەبوونە من بەڕاستی ئەو هێزم نابوو کە هێزی چاویشم نابوو کە ئەمە بخوێنمەوە تەنانەت سەرزەنشتی زۆرم کرا لە ماڵەوە تۆ کەی کاتی ئەمەتە تۆ سەحەتی چاوت پێش ئەوەیە ئەمانە یعنی زۆر زۆر خۆشحاڵ بووم کە یەکێک لە کتێبە هەرە گرنگەکان کە لەم ئەخیرە فادی یۆحەنا تەرجەمەی کردبوو یەکێک لە هەرە کتێبە نازدارەکان کە لەسەر مەفاهیم مفهوم مفهوم الموسیقا فلسفتها و تأویلها یعنی یەکێک لە هەرە کتێبە 397 دانە لاپەڕە بوو ئێستاش بۆیە بە ڕقم هینەکەیم لە بەردەمە چێژم لێ بینی بۆ ئەوە نا یەکێک پێم بڵێ ئەو کتێبەی خوێنێتەوە وەڵا ئەو خوێنەوارەوە ها هەیە کتێبی گر بەدەستی بۆی نا بڕوا بڕوا بکە دەیان مەقالەی جۆن بلاکینم خوێنەوە کە یەکێکە لە نووسەرە زۆر عیملاقەکان و متەفەلسیفە بەریتانیە بەریتانیە زۆر زۆر شتی وام دۆزیەوە ئەم و باشە ئەم بەخۆم مۆدەوە بۆ نەجاهیلی ئەمانۆ نەخوێنێتەوە یعنی بە بەردەوام ئەگەڕام و سەرزەنشتی خۆشمە کرد یعنی دائیمەن بیریشمە کردو ئەم وت مەخەوە بە قورعان دنیا بەش ناکە ڕاست لە خەوتن بێنە خەریکی تۆزە خوێندنەوە و بینینی فیلم و ئەمانە جا ئەمانە بۆ بۆ هیچ ناڵێم بۆ باسکردن نا بەدڵنیایە بەس ئەم بەش دیوە نەکەی. بەخوا یاسین تۆ شایەتیم بۆ بە ئەگەر نانا زیاتر نەبێ بێگومان کەمتر بێگومان نەبێ. بۆشە من قسەی لەکەم بۆی کە هونەر ئەوانەی کە حەزیان لەوەیە ببن بە هونەرمەندی باش یعنی بەڕاستی ئێوە هەر جیلی ئێوە بەڕاستی یعنی تۆ ڕەنگە تایبەتمەندتریان بێ بەڵام جیلێک بوون بە عام یعنی لەگەڵ کولتوور و خوێندنەوە و کتێبا ئەمەیە پەیوەندییان ڕاستیەکی هەبووە. تریش ئیزافە کەم سەربار کەم زۆر بە کورتی من بۆ ئەوم نم بۆ ئەوەم نەخوێنەوە کە ببم بە هونەرمەندێکی باش من هەر ئەمخوێنەوە کە حەزم لێی بوو بێگومان. بۆ ئەوەم گوێم لە گۆرانی گۆرانیەکی موهیمی مەسەلەن لەم ڕۆژانە گوێم لە یەکێک لە ئیشەکانی هانس ئەبراهامنس کرد کە یەکێک لە میوسیزیانە زۆر هینەکان ئەگەر بە هەڵە نەبم ناوی هینەکەی قەسیدی سیمفۆنیەکەی هینە Let me tell you نازم شتێکە لەو بابەتەیە یعنی بەڵێ. چونکە لەم ڕۆژانە گوێم لێگر بەخوا بیرم نەماوە کاکە خۆ من بۆم گوێ لێ نەگرتووە من لەسەر ئەوە ماسم بمەیە شتێکی وەکو ئەوە دروست کەم کاکە من حەزەکەم گوێی لێ بگرم بێگومان. چێژی لێ ببینم بێگومان. ئا، کاتی خۆشی کە مەسەلەن من خوازیاری عەبدولوەهابی شەهیدی بم کە گوێم لێ گرتووە قەت تەسەورم نەکردووە ڕۆژێ ڕۆژان ببم بە نووسەرێکی ئا، دنیای هونەر یاخود ئاوازدانەرێک هەر چێژم لێ بینیوە هەر حەزم لێ کردووە. ڕاستە بۆ هونەرمەند یانی تا چەند گرنگە کە بەهرەی هەبێ ئەوەندەش گرنگە ئیش لەسەر خۆی بکا بۆی بەهرەکەی زیاتر پەرە پێ بەڵام با وە بیهێڵێتەوە بەڵام کە زیندوو بهێڵێتەوە. دواجار کە بووی بە هونەرمەندێک و مەسئولیەتی لەسەر شانا بوو کە تەلحین کەی کە تەوزیع کەی کە شیعری باش هەڵبژێری کە تەبعەن ئەبێ پێویستی بۆ بەو مەعریفە گەورەیە هەبێ بۆی بتانی بەراوردکاری کەی بۆی تێگەشتنە هەبێ بۆ ئەوەی ئاراست خۆت بەرەو چ ئاراستاکەی ئەنی چ قسەیەکی قۆڕ بووە گە تۆ کە لە سەردەمی شەڕی براکوژیات و دانیشتی جارێ باسی هینکەی گۆرانیەکەی کە بڵێ سوزانم بانای هیچ گۆرانیەک نەڵێم بۆی باسی عشق و غرامیات باسی غرامیاتێکم کە بڵێم خۆشەویستم بەجێ هێشتم و حەیف ئەگەر بۆ من بوایە ئێستا هەموو شتێکم بۆ کرد ئەمە ئەم ئاراستەکردنە ئاراستەکردنێکی ناجیزەیە ئاراستەکردنێکی ناجۆرە کاکە ئەمە کەی کاتی ئەوەیە یعنی تۆ لە گۆرانی زام گردو زامی لەشی باخێ دەست لە ملی ئازارەکانی یەک نەکەن یعنی زۆر زۆر جیاوازترە وەک لەوەی کە گۆرانیەک لەو سەردەما گەر دروست بوو بێ باسی چییە کە باسی ئەوە کاکە چۆن کچێک بە بەردەمیا ئەڕوا بە قوربان و بە ساقەیە بێ خۆی ئەکا بە قوربانی خشڵ و زیوەکانی و خۆی ئەکا بە قوربانی جلەکانی و خۆی ئەکا ئێ خۆ ئەوە هەبووە نەموتووە نەکراوە بەڵام بۆ نەماوەتەوە بۆ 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 بەرکەس نەکەو بۆ نەبوو بە عەمەلێکی ئیبداعی بۆ نەبوو بە حالێکی ئیبداعی چونکە نەیزانی کە خۆی ئاراستە بەڵێ بەڵێ چۆن ئەتوانی خۆ ئاراستەکەی بەم بەم دنیا سەقافیە بەم بەراوردکاریە. بەڵێ بەرکە یەکێک لەو شتانەی کە گرنگە بەلامەوە لە لە کەسێتی تویا بەرکەوتنتە بە خەڵک یانی ئینجا ئێستا بەرکەوتن بە خەڵک یانی بۆ بە دیجیتاڵی زۆرتر ینی لە ڕێگەی fan و لە ڕێگەی لایک و view و ئەوانەوەیە ڕاستە بەرکەوتنێکی تریشەیە کە تۆ ئاوا جارجار لە بۆنەیە ڕسمێکی لەگەڵا گرتوانانی ئێستا بەرکەوتنی حەقیقی هونەرمەند بە خەڵک زۆر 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 کەم بۆتەوە بەس بۆ نمونە تۆ ینی ئەوەی کە هەستی پێکەم ینی پێم وابێت یەکەم کەسیش بووی لە کوردستانە کە بە کۆنسێرت بەمانە بە مەفهومە تازەکەی کۆنسێرت ئەوەی کە هونەرمەندێک خۆی مەجموعەیە گۆرانی بێ کۆبڵە بزانم جەنابت یەکەم جار هینی کە ئەو بەرکەوتنە باش بوو بیرێکەوتە تۆزە پرسیار لەسەر ئەو شتانە ئەو ئەوم بە ئەوم بیر مابوو چونکە من هاتمە دوو کۆنسێرتەوە بەڕاستی ینی بە تایبەتی دانێکیان لە هۆڵی ڕاپەڕین بوو پێم وابێ لە هۆڵی ڕاپەڕین بوو بەڵێ ینی کە گۆرانی هەوری هۆڵی ڕۆشنبیری هۆڵی ڕۆشنبیری هۆڵی ڕۆشنبیری باشە چکە هات ئەوەی کە من دوو کۆنسرتی تۆ سیانی شاتم چۆ دانێکت پێم وابێ لە سنتەری گەنجانیش دانێکت کرد لە هۆڵی سنتەری گەنجان و ئەوە من بە تەما بووم لەگەڵ تا بێم بۆ هەولێری بۆ هەولێر بۆی هەولێر بەسەر دەرفەت نەبووانە دۆخەکە بابزانام تۆزێ هینجە و کاتی ئاشتی ئەوانە ئەوانە یعنی کۆنسێرت شتێکی زۆر تازێنی زۆر غەریب بوو یان بۆ بۆ ناڵی هەر نەبوو نەبوو بێ بێگومان ئەو بەرکەوتنە چۆن بوو چۆن بیرۆکەت بات بۆی کە کۆنسێرتانە بکەی ئەو بەرکەوتنی من زۆر بە کورتیەڵێم دەرزییەک کە بەر لەشەکەی بەر پێستەکەیەک کەوێ بەس عەزێتی پێستەکەت هەیە بەڵام ئەگەر دەرزییەک زۆر بچێتە ناوە ئەها ئیتر لە قوڵایی ئازارت هەیە دەرزی زەمانی ئێمە بەر قوڵایی کەوت تەچی کردین یعنی ئیتر ئەها بوو بە برینێک لامان ئەو برینە بەڕاستی شتی زۆر سەیری پێ دروست کردین یانی هەر قسەیەکی شێڵێ ئەڵێ ئەبێ خوێن لە پەنجەت نەچۆڕێ کە عەسفەکەی بێ خوێن لە دڵێ بێت ئیتر ئەوە عەرەب پێڵن جراح یعنی برینێکی قوڵ لە جراح یعنی ئەعماق بەڵێ ڕاست یعنی برین نا یعنی ئەعماق جیاوازە لە جەرح بەڵێ ئەبێ لە ناخی ناخەوە بێ جا بەڕاستی ئەم تەچانی کە ئێستا هەیە یعنی ئەم لەمسانە ئەها فێری وشەی تەچوو لەم بەڵێ بووم ها باشە مسەقەف بووی ئەم بەرکەوتنانە بەرکەوتنی دیجیتاڵی بەس پێستەکەی ینی هەستەکەم بەس پێستەکەی بەرناخە بەرناغ نەکەوتوو لەبەر شتێکی مهمی پێ دروست ناکە بۆیە ئەم فۆرمە فۆرمێکی زۆر مەجازیە بۆیە ڕفیقەکانمان مەلاینن یەک شانازیەکەن بە یەک ئێم بەس من یەک یاسین بۆ من یەک ئێمە ئەها ئاواهیە ژمارەش یعنی بۆ بە شتێکی سیر بۆ ئەم خەڵکەیان ڕاست تۆزە پێشەوەی ئەمە بکەین بە برادرانم دوتم ینی گریمان ئەگەر من بینەری ئەم بەرنمەی منی دەکەس بێ یا هەزار کەس بێت چییە لە دواجارە ینی لە دواجارە چیە ئەمە ونە بێ ئەمە نامێنێ ئەمە هەر ئەمێنێ مادێ و نافوتێ ئەم شتی ئێمە ئەگە قسێکی باشمان کرد بێ قسێکی خراپمان کرد بێ هەر ئەمێنێ بە نیسبەت ئەو کۆنسێرت و شتانەوە بەڵێ ئێمە بیرمان دوای ئەوەی کەوا ئەلبوممان کرد دوای ئەوە لەگەڵ بڵند و لەگەڵ توانای ڕەحمەتی و لەگەڵ ئارا و لەگەڵ هاوڕێکانما بیرمان لەوە کردەوە کە ئەبێ ئێمە شتێ بکەین لە کاتی شەڕی ناوخۆیە کە بە خەڵکیش بڵێین کاکە ئێوە بێتاقەتن، کاکە ئێوە نامۆن، ئێوە دەموچاوتان تێکچووە، ئێوە نەفسیەتان تێکچووە، ئێوە دائیمەن لەبەردەم ئەخبار و لەبەردەم جنێوی ئەم کەناڵە حیزبیانەن کە جنێو بە یەکتری ئەدەن، کە نمایشی شەڕ بۆ یەکتری ئەگوێزنەوە، مناڵی خەڵکتان سەقەت کرد، خەڵکتان بە کوشت دا، ئەم هەموو گەنجەتان وێران کرد، خەڵکتان بێ ئیش کرد. ئەبێ بە خەڵکیش بڵێین خەڵکێکیش هەیە لە پاڵ ئەمەوە جوانی هەیە، هونەر ئەکات، ئەدەب هەیە، شیعر هەیە، گۆرانی هەیە، ئەمە هەیە، کۆنسێرتمان کرد. بیرمە کە من بیرم لەم کۆنسێرتە کردەوە لە کەسوکاری خۆم وتیان کاکە تۆ خەریکی چیت؟ نە کەس یەت، نە کەس هاوکاریتەکە، نە کەسی شتێک. بۆیە ئێمە هەر بە خۆمان شتەکانمان دروست کرد. تەمرین لە ناو ماڵی خۆمانە، بە پارە و بە گیرفانی خۆمان، بە نەبوونی و بە لایتی زەعیف و بەخوام ئەم مایکرۆفۆنە یەعنی پەڕۆیەکمان هێنابوو فلتەرمان دروست کردبوو بە لاستیکێکی پارە پێومان کردبوو بۆی فڵقە فڵقی دەم و خەپۆزی گۆرانی وتنمان نەچێتە ناو ئەوەوە. ڕاست. دووسێ پرۆجێکتەر دانرابوو کاکە برایم لە هۆڵی ڕۆشنبیری بۆی داناین برایم ئەحمەد لێرۆ ڕێک دنیا ڕێز عەزێتی کێشا مامۆستا عەبدولی حەمە جوان و کاتە بەڕێوبەری هۆڵی ڕۆشنبیری بوو هۆڵەکەی ئاوایایی نەکە چوین سێرەکەین هیچ شتێک نە لایتێکەیە نە شتێکەیە ئەمە کاتێک ئەوڕمان ناوە سێرەکەین قاعە پڕ پڕە لە خەڵک هاتووە بۆ ڕۆژی دووەم بۆ ڕۆژی سێم پێنج دانە ڕۆژ کۆنسێرت کراوە کاکە یعنی خەڵک نێزانی وشەی کۆنسێرت چیە نەمانەزانی لە ناو هینەکەیە پۆستەرەکە پۆستەرەکە بنووسین ئێوارە ئاهەنگ بنووسین ئەمانوت کاکە با بنووسین کۆنسێرت ئەمە کۆنسێرت کاکە کۆنسێرت نەکراوە کاتی خۆی تیپی مۆسیقای سلێمانی ئاهەنگێکی کردووە تیپی مەولەی بە یەک کۆشتیان کردووە بەڵام هونەرمەندێک بە تاقی بە تاقی تەنیا تەنیا خۆی بێ. بێ گروپێک بێنێت ئێرە و کۆنسێرت کا کاکە لێمان قبوڵ ناکەن کاکە هەموو دەستپێکێک ئەبێ وابێت ئەگەر بووشین بە قوربانی با ئەمە بکەین ئەی با ئەمە بە خۆڕایی بێ وتمان کاکە بۆ بە خۆڕایی بێ ئەیکەین بە بلیتێک پارەیەکی ڕەمزی ئەخەینە سەری بەم پارەیە ئەو قەرز و قۆڵانی پێ ئینەوە کە پارەمان ناو بە مۆنتەربۆیەک کە هێناومان ئەو کاتە شت هەبوو نەبوو یانی هەم مکسەر و نازانم چی و ئەمانە ئەی ئێف بێ لە بازاڕ بیێنن. ئەوەی کە لە بازاڕا هەبوو ئەم مایکرۆفۆنە متوازعانە و ئەمانە هەبوو کردمان بۆ کاتی خۆی شتێکی تازە بۆ کاتی خۆی شتێکی بەنرخ گرنگ شتی جوانمان تیا تەقدیم کرد ئێسەش ئەرشیفەکە ماوە لەوە دەست دەستی پێکرد دوای لە گەلی کورد لە تەلەفزیۆن گەلی کوردستان لێدرا و زۆر زۆر بەڵێ لە تەلەفزیۆنی گەلی کوردستان لێرا ئینجا دوای ئەوە کە تەلەفزیۆنی خاک دروست بوو لە تەلەفزیۆنی خاک لێرا چەند زنجیرەیە کۆنسێرت بە دوای ئەوە کردمان خۆشبەختانە هونەرمەندی تر کردیان هونەرمەندی تر ئەمانە دڵمان پێ خۆش بوو کە ئەکرا ئیتر ئەمە بوو بەشێکی عادەتی وای لێها و کۆنسێرت ڕۆژێک نەبوو مەسەن من بیرمە کۆنسێرتی بێدەنگی ئەشکێنم لە ساڵی 1990 لە مانگی نۆی 1990 حەو ڕۆژی خایان ڕاست حەو ڕۆژ من کۆنسێرتم لەسەر یەک کردووە هەر قاعەکە جمەی هاتووە خەڵک هاتووە ڕاست ئینجا دوا تا ساڵی 2000 کۆنسەرتی بۆنی خاکم بۆ ماوەی پێنج ڕۆژ لە هۆڵی سەنتەری گەنجان گەنجان کرد کە خۆ دەوە یەکێک بوو بەڵێ لەوانەی بەڵێ کە ئیشارەتت پێ دوایی چوین برمان بۆ هەولێر وتیان نابێ ببرێ بۆ بۆ نابێ ببرێ بۆ هەولێر وەڵا نابێ خۆ کاکە خۆ ئێمە کوڕی هەموو شارەکانین هونەر مەلێک و بێ بە ئاسمانی هەموو کوردستانا بفڕێ تێنەگەیشتن عەزابیان ناین ناڕەحەتیان کردین بازمان نا دەرکراین لە شوێنەکانمان لە ئیشەکانمان بووین بە قوربانی قەزیەیەکی ئاوا گەورە کە ئێستا بەیەکەوە ڕەفیقن و بەیەکەوە حکوومەت دروست دەکەن و بەیەکەوە چی و ڕاست. دەست دەکەنە مل یەکتری کە هەر واش ئەمەوێت من هەر ئەبێ وا بێ. وابێ بێگومان. بەڵام لەو کاتە عەزێتی ئێمەیان نا وایان ئەزانی ئێمە سوارچاکی ناوچەکانی ترین یاخود حیزبەکانی ترین بەڵام لە ڕاستیا وا نەبوو ئێمە سوارچاکی بڕینی هەموو سنوورەکانی کوردستان بووین ڕاست. و ئیشەکانمان کرد و لەوێش لە هەولێریش کردمان سێ ڕۆژ کردمان کە لەسەر ئەرک و ماندووبوونی ڕەحمەتی بەڕێز عیرفان عەبدولڕەحمان زەنگەنە کە خاوەنی هوتێل سواسرا بەڕەحمەت بوو بێ پیاوێک پیاوێکی گەورە حیزبی و بوو نەی شتێک بەڵام تێگەشتنی هەڵە لە لە برادرانی لێرەوە هەبوو خوا جەزایان بات. بەڵێ ئەو هینە ئەو ئەو ڕووبەڕووبوونەوەی لە کۆنسێرتا لەگەڵ گوێگرەکانە پێم وابێ لە ڕووی نەفسیەوە یانی بەربەستی ستۆدیۆ بەربەستی ئیفێکتەکان کە ئەدرێن لە دەنگ هەموو ئەو شتانە ناهێڵە چکە تۆ خودی خۆت ڕووتە بیتەوە لە بەردەمی وەک لە ڕۆژی لە ڕۆژی محاسبە ئەوانە ئەچێ بە دەنگی خۆتەوە ئەچیتە بەردەمینەکان بۆیە پێم وابێ کۆنسێرت ڕەنگە یەکێک بێ لە پێوەرەکانی ئێستاش فرت و فێڵ هەیە بۆ ئەوە. بێگومان بێگو ئێستا ئێستا بێگومان تەکنەلۆجیا زۆر پێشکەوتووە بەس سەردەمی ئەو مایکەکان ڕەنگە زوڵمیان لە دەنگیشتان کردبێ و ئەوانە بەڵام بە گشتی کۆنسێرت یعنی سەقلی هونەرمەند لەسەر ستەیجەکە بە تەواتی ئەیا بە بەردەنگەکان و شعورێکی ئێجگار گەورەیە شعوری هەستێکی بەرزە تۆ ڕووبەڕووی ئەو کەسانە بیتەوە کە خۆیان بەویستی خۆیان هونەرمەندەکە هەڵەبژێرن و یەن بۆ لای ڕاستەوخۆی بینن لەگەڵ میمۆری گۆرانیەکان بن و لەگەڵ هونەری بەرزی هونەرمەندەکە بن و ڕاستەخۆ بزانە هونەرمەندەش ئەوەیە کە ئەو فۆرمایی کە لەسەر ستەیجەکە پیشانمانەیە هەندێک هونەرمەند هەیە زیاترە قابلیەتەکەی و چێژ زیاتر ئەیات بە بینەرەکانی من خۆشببختانە لەوانم کە حەزم لە کۆنسرتە و و کاریشم بۆ کرد و بەردەوامیش کاری بۆ بەڵێ تۆ لە دەرەوەی کوردستانی لە دەرەوەی کوردستانیش چەند بەڵێ لە هەستم کرد کە لە لە ئەوروپا لە دانیمارک پێم وابێ لە دانیمارک و لە سوید و لە ئەڵمانیا ئەڵمانیا بەڵێ لە سێ وڵات کردم کە بەڕاستی کۆنسرتم کرد ئاهەنگم نەکرد یعنی کۆنسرت کە گروپی موزیک بێت و لە هۆڵی کۆنسرت هاوسا بێت کە هۆڵی تایبەتە بە کۆنسرت بەڵام ئەمانە جیا بکرێتەوە لەگەڵ ئاهەنگە هەیە ئەڵێ من جا خۆ بەردەوام ئاهەنگە کرێ لە ئەوروپا نا ئەوە ئەوە نیە کۆنسێرت خۆشببختانە شتی شێ بە تامی کۆنسێرت زیاتر مەسم بەشداری ساڵی 2005م لە دیار بەکرد لەگەڵ با بڵین گروپێکی گەورە گروپێکی گەورە بووین کە لێرەوە لە سلێمانیا ڕۆشتین کۆمەڵی هونەرمەندی تریشمان لەگەڵا بوو من بەشدار بووم بە گۆرانی بۆنی خاک یانی گرنگە تۆ لە ساڵی 2005 لە ناو ئامەدە لە دیاربەکرا تۆ بە بەرچاوی نزیکەی 180 بۆ 200 هەزار بینەر هاتبوو ئامادەی ئەو ڤیستیڤاڵە ببوو ئامادەی ئەو تیمەی ئێمە ببوو کە لە باشوورەوە هاتووە بەڕاستی زۆر زۆر گرنگ بۆ من ڕۆژگارێکی زۆر زۆر سەیر بوو و هینیش خۆشی هەبوو باشە ترسی خۆشی هەبوو دیسکۆگرافی بۆ هونەرمەند زۆر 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 گرنگە ئەوەی کە دیسکەکە چی سیدی هەیە و ئەوانە نازانم چەمکەکە بە تاتی دقیقە بۆ ئەوهی هەننا یعنی ساکە لە هینا لە سپۆتیفای کەینەوەڵە دیسکۆگرافیەکەی چینەوە ئەوانە ینی هیچ بیری لەوە کردوتەوە کە تۆ ئەو ئەلبومانەی کە کردوتن بە یعنی بە شێوەیەکی ڕێک پێک کۆکرێنەوە لە بەردەستا بن یاخود ئەم دیجیتال ئێستا ئەوەی وای لێکرۆ کە زۆر زەڕور نەبێ و ئەوە ینی حەزەکەم ئاماژێکیش بە ئەلبومەکانت بی بە عام کە چەند تێەوە. بەڵێ بەرلۆی ئاماژەی پێ بەم ئێستا باستەی کوڕە گەورەکەمەوە کاک ئەلەند کە هەموو ئیشەکانمی لە با بڵین ئەو پلاتفۆرمانەی کە هەیە بەڵێ وەکو سپۆتیفای و سوزان و ئایتونس و ئەمانە هەموو دایناوە بەڵێ هەرچیەکم کە هەیە دایناوە یعنی لەوێ هەیە ئەو زیاتر سەر ینی خۆت تێ بڵێ account ی official ی خۆت تێ بەڵێ بەڵێ ئەکید ئێستا هەمووی ئەتوانرێ بە ئاسانی جۆ لەوە بگرێت چونکە تر تۆ ئەمە ڕێگەکەی خۆ تۆ لە ناو سارەکەتە سیدی بەکار نایەنی بێگومان بێگومان بەس لێ جیاکرێنەوە ئەمە بۆ نمونە بەرهەمی ساڵی ئەوەیە هی ساڵی ئەوەیە تۆی تر هەمووی title ی خۆی هەیە و هەمووی ناوی خۆی هەیە هەمووی rename کراوە ئەمە ئەلبومی ئەوەیە سا ئەلبومی بۆنی خاکە هەشت بەرهەمە هەشت بەرهەمەکە تیا نووسراوە ئەلبومی نیشتیمانێک لە گوڵ ئەمە من بە کورتی ئەلبومەکان ئەلبومی سەراب ساڵی 1994 لە پلاتفۆرمەکان هەیە، ئەلبومی عەشق لێرە ساڵی 1996، ئەلبومی سەدەیەک بێ ئارامی ساڵی 1997، ئەلبومی بێدەنگی ئەشکێنم ساڵی 1998، ئەلبومی بۆنی خاک ساڵی 2000، ئەلبومی نیشتیمانێک لە گوڵ ساڵی 2003، ئەلبومی تەبعەن ئەلبومی 2003 یەکسەر من ئەتوانم بڵێم یەکەم هونەرمەند بووم کە contract کەم لەگەڵ لەگەڵ چوارچرا چوارچرا ئەوەش بە ئەوەش وەکو مێژوێک حەزەکەم باسی کەم کۆمپانیای چوارچرا کە لە هەولێرا بوو کە بە سیدی و بە کاسێت ڵایکەینەوە ساڵی 2000 لە 2023 تاکو 2010 ئەلبومم نەبوو لە 2008 ئەلبومی سەردەمێکی ترم کرد، لە ساڵی 2011 ئەلبومی ڕێی بارانم کرد، لە لەیا ئیتر وەستام، چونکە هەستم کرد ئیتر زەرورەتی ئەلبوم دروستکردن نەما. ئیتر single، گۆرانی ئیتر گۆرانی تەقریبەن نزیکەی 20 بۆ 15 بۆ 20 گۆرانی تەنهام کردووە کە ئێستا لە پلاتفۆرمەکانا هەمووی هەیە و تەسویرم بۆ کردووە و ڕەنگ بێ ئێستا ئەمە شێوەیەکی گونجاویش بێ بۆ من، بۆ توانای هونەری من. بۆ بیرکردنەوەی من، بۆ گیرفانی من، بۆ ئێستەی ئەم دنیا دیجیتاڵی کە هەیە و یەکسەر ئەکرێ بە کلیپێک و لە یوتوبا دابەزێ و لە ئایتونس و لە سپۆتیفای ئەتوانی ئۆدیۆکە بە ئاسانی وەربگریت و بەڵێ لە لە مەسەلەی کلیپە بە ئاماژە کرد بە کلیپ بەس ببوورە پێش کلیپ لە مەسەلەی ئەلبوومەکانە ینی تەفاسیل بۆ خەڵک خۆشە یعنی سا بۆ نمونە شعرەکە کێ دایناوە ئاوازەکە کێ دایناوە یا ئاوازەکە ئایا original ە یا وەرگیراوە ینی نازم ئایا هیچ خەیاڵت نییە بۆ نمونە ئەلە لە قەلەگەر لە نامیرکەیا لە کتێبێک بێشتێکی لە مابەتکە بۆ نمونە بۆ بەرهەمەکانی مامۆسا مەسەری خالقی بۆ مامۆسا حەسەن زیرەک بۆ ئایشش خاتو ئایشەشان بۆ ئەوانە کراوە ینی ئەم تەفاسیلانە هەستەکەم خۆشە بن یانی ئەگەر هین کەین یا حتا لە ڕووی مێژوویشەوە لە پۆدکاستێکیش هەیە بۆ نموونە ئاماژە بە یەکێک لەم گۆرانیانە بکرێەوە تەسەورەکەم زەرور بێ ئەوە بۆ زانیاری لەسەر گۆرانیەکان. زۆر زۆر زەرورە یانی خۆشبەختانە لەبەرئەوەی ئەم پۆدکاستانە زۆر زۆرە و هەروەها چاوپێکەوتنیش زۆر زۆرە گەر من دەرگای چاوپێکەوتن کەم هەموو ڕۆژە بێ چاوپێکەوتنی بکەی بێگومان. بەڕاستی ئەکرێ لە لایانە هەمووی ئاماژەی پێ بیت و ئەمەش ماتریالێکە ئەمێنێتەوە. کۆکردنەوە نازانم بەڕاستی ئالێتەکەی چۆن چۆنێ بێ بەڵام لە کاتی خۆیان خۆشببختانە لە هەموو سەردەم و زروفێکە من ئەمانم نووسیوە یعنی مەسەلەن بۆ نمونە لە ساڵی 1990 تا بۆ نمونە سەدێک ئەلبومی سەردەمێکی سەدەیەک بێ ئارامی لە ساڵی 1990 کە کردم مەسەن ئەگەر حەوت بەرهەم بووبێ هەشت بەرهەم بووبێ و تومە یەکەم بەرهەمم ناوی ئەوەیە دووەم ناوی ئەوەیە سێیەم ڕاست ناوی ئەوەیە بێگومان من تا ئاوازەکە ئێستا ژماومن ئا ئەوە ماوە بە یانی سیدی ژماوم ماوە یانی گەر یەکێک پێم بڵێ تۆ ئەو نەنووسیوە مەسەن زۆر کەس هەیە من تۆمەتبارەکا بۆی کەوا ئەو ئاوازە کەی ئاوازی توێ ئەو ئاوازێکە بردووتە ئێڵم کاکە بردن نەمبردووە ئیشارەتمان پیا وتومانم ئاوازە هی ئەو مەملەکەتەیە هی ئەرمەنیە فۆلکلۆری ئەرمەنیە هی ئەوەی ئیتر لەمە زیاتر چی بنووسین خۆی تر ئەمە گۆرانیەکە و cover ێکە و کراوە یعنی ڕاست ئەمە بۆ وەڵامدانەوەیە هەمووی بە original ماوە ڕاست وا ئەشکرێ لەم بەرنامانە ئەگەر جێگەی گومان بێ مەسەن ڕوونکردنەوەیەکمان بووی هەبێ. باشە لە مەسەلەی کلیپا یعنی کلیپیش یەکێک بوو لەوانەی کە بێگومان کلیپ پێش تۆ کلیپ هەبوو کلیپی زۆریش کراوانە بەڵام کۆمەڵێک کلیپت کرد و کلیپانە کلیپی لەگەڵی ئەتوانین بڵێین نەمیان کلیپی هونەری زۆر جوان بوون کلیپە ئەو کلیپە نەبوون کە بیانەوێ ناوەڕۆکی گۆرانیەکە بۆ نمونە لاسایی بکەنەوە ینی کلیپەکە خۆی شتێکی تر بوو. بیرۆکەی کلیپەکانت ئەگەر بدەی قسەی لەسەر کلیپەکانت بکەیت. وەڵی من هەر بێ ئاماژە بۆوانە بم کەوانی کە کردویانە یعنی هەوڵمان ناوە پێش وەخت دراسی بکەین قسەی بکەین چی بکەین چی نەکەین بەڕاستی ئەڵێم لەو سەردەمەشا بۆ ئەوانیش مشکلە هەبوو زۆر قورس بوو یعنی مشکلی تەکنیکی هەبوو مشکلی تەقەنیاتە بۆ مشکلی پا کاکە پارە ئەوە کی ئەوە پارە هەبوو کە ئینسان بتوانێت پێم وابێ هەندێک هەندێک جوڵەی کامێراتان بە عەرەبانی سێتای و ئەوانە دروست دەکردەوە. بەڕاستی بیرمە لەگەڵ بەڕێز ئامانج کەمالە ئەو کاتە کە گۆرانی من مەلێکی لانەوازممان کرد بۆ ئەوی کرێنێ دروست کا لێرەوە دارێکمان برد بۆ سەر شاخێک لە قەراخ لێرەوە لە سەتەرە کابرا وتی و دارە بۆ چیە بین وتم وەڵای سوتێنین ینی بۆ چی دار بۆ چیە بین خۆ نەیفرۆشین و ئەمان تا ناسینی ینی بەڕاستی جام دارە جامی پشتەوەی سارەکە چووە دەرەوە لە دام مەترێ چووە دەرەوە لە پێش شۆ مەترێ چووە دەرەوە یعنی ئەمەە درێژ بوو دارەکە نازم وتم ئەمە ئامانج بۆ چیتە کامێرای قۆڵێکی پێ دروست کردبووی کە کامێراکەی پێوە کرد و قۆڵێکی پێوە کرد و لە تۆ لە خوارەوەی ئەم چیرۆکانە هەبووە من وەکو خۆشی جێڕمەوە وەکو شتێکی جێڕمەوە کە لەو کاتە لەو سەردەمە دروست کراوە بەڵام بیرۆکە هەبووە بیرۆکە هەبووە کە کرێن دروست کرێ بیرۆکە هەبووە کە لایت لایت دروست کرێ لەبەرەوە لایتی زۆر گرنگ نەبووە مەسەن هەست هەستاون لایتێکی عامیان هێناوە شتیان بۆ دروست کردووە پەردەیان بۆ دروست کردووە نازانم چیان بۆ دروست کردو ئەمانە بەڕاستی کلیپەکانیش بۆ کاتی خۆی کلیپەکان بۆ کاتی خۆی بۆ سەردەمی خۆی کلیپێک بووە مانادار بووە تا ئەندازەیەک جوان بووە خەڵک بە دڵی بوو بیریشت نەچێت یەکێک لەو کلیپانەی کە بەشداری ڤیستیڤاڵی کرد مەسەن لە ڤیستیڤاڵی زاخۆ بۆ کلیپ بە ڕەحمە بێ تای کەریمی بە گۆرانی نیشتیمانێک لە گوڵ بەشداری کرد دوایی خەڵاتی دووەمی برد بیرمە خەڵاتی یەکەم درا بە هونەرمەندی هاوڕێم حەسەن حەسەن شەریف بەڵێ. ئەو نیشتیمانێک لە گوڵ خەڵاتی دووەمی برد لە کاتێکە تەهای کەریمی خۆی ینی خەیاڵی بۆ گۆرانەکە دروست کردبوو بە پشتبەستن بە فیلمێک کە لەگەڵ بەڕێز کاک کەمالە دروستی کردبوو. ئێمە ئەم پۆدکاستە لە کاتێکاکەین کە بەرەو مۆندیال ڕۆین و ڕەنگە پۆدکاستە لە کاتی مۆندیالیشا پەخش بێ ئۆ مۆندیالی 2026. ئێ جا پێم نەڵێی یانی ئێستا پێشبینی چی بێت تخوا یاسین بە قورعان زۆر ناخۆشە نەوەڵا پرسیارەکەم لەسەرەوە نەبوو عێراقێکە ئەی داماو ئەسا حسابی ئەو گۆڵاناکەم کە لێکرێ لە عێراق بەڕاستەوە نە- والله ئەوەنە هی کاکە مەبە. بە- بەر ڕەشبین فەڕەن- مەبە. بەر فەڕەنسا و نەرویج و خراپ وا نادۆڕێ بەخواستەکەم زۆر خراپە ڕاستە وتی تۆ ئەو نوکتەی بیستەوەی کە لە فەیسبوک لە فتران نووسیم زۆر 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 هینی پێکەنینی بۆ هاتوو ئەوانە وتی ڕۆشتین بۆ بۆ یاری لەگەڵ تیپی هاوکاریە تیپی میلی هاوکاریی زۆر زۆر بەقوت بنەوە کاتە بەقوتنی تیپی سلێمانی بوو یۆڵا کاکە مدەڕیبەکەمان هەر تەشجیع کردین وایان لێ بکەنەوە ئەم لالاتی وڵا لەو سەر و یانزە بە یانزە گۆڵەوە هاتینەوە یانزە گۆڵمان لێ باش بوو هەر تازە تەشجیع ئەو تێر تەشجیع کرد نا نا زۆر باش بوو وتی گۆڵچەکەوتی دەبەسە تۆژە یینە ئەم تەشجیع درۆیانە با بێ یانزە گۆڵمان لە کراوە ئەوە کەی باشە تینانا زۆر باشم چاوەڕێ مەکرم 22 گۆڵ تا لێ بکرێ یاسین هەر لەسەر هەر لەسەر ئەو یاری و ئەمانە لە ساحی کەمال سەلیم هەبوو بەڵێ جاو کاتە ساحەکە خەڵکیش مەسەلەن چلورە فرۆش و گوڵە بڕۆژە فرۆش و دار ئەمانە لە پشتیم دەڕیبەکەەوە وەستان دەڕیش خۆ قابلە چی بوو داماوە شەڕواڵێکی لە پیا بەڵێ. کراسێکە ئەی بڕۆ خۆتی هەر ئەو خۆشی چین هیچی زەلامێک لەو کاسبکارانە مناڵێک بۆ چلورێ فرۆشەمانە لە پشتی مدەڕیبەکە مدەڕیبەکە وەستا بوو مدەڕیبەکە شەمی پێ دقیقەی مابوو ئیتر هجومی لەسەر بوو یەک دنیا هجومیان لەسەر کردبوو میشار قەلق بوو ئەمانە شووتێک ئەیا بە هینەکە شیشەکە مەڵە مناڵی سلوورە فرۆشەکەش لە پشتی مدەڕیبەکەی سوزانەوە مدەڕیبەکە ئەڵێ ئای لەو شانساڵێ شانسی چی شەشم لێ کراوە ئەیشەڵێ یاڵا جەلیش جا قصدم ئەوەیە ئێمە شەشمان لێ نەکرد بەخوا بەخوا عێراق زۆر بەخراپ پێگەڕێت هیچ قسەی لەسەر نییە ئەوانە مەگەری ترینکەدانی واکەڕۆ ئەی بۆ چۆتەڕە وەڵا وتمینە تۆ طبعا لە پاڵ لە پاڵ گۆرانیە زۆر زۆر عاشقی وەرزەوە هەم پێم وابی یاریزانێکی زۆر باشیش بووی بەڵێ یعنی ئەی بۆ هینێ نەکرد بۆ یعنی هیچ خەونی ئەوە نەبوو نانا نا پێشتر خەونی ئەوە نەبوو کە بیکەی بە پیشەیەک یعنی هین بکەیتەوە هەر بۆر بۆ خۆشی بەس سیرکردن هەر بەردەوامی لە من هەر یاریم کە تا ساڵی هشتا و شەش و هەشتا حەوتیش دوایی بووم بە. تەلەبەی زانکۆ لە زانکۆی تەکنەلۆژی لە بەغا لە بەغا بەڵێ لەوێش یعنی بۆ ئەوێ یاریم کرد بەڵام ئیتر هەستم کرد کە نائومێدیکی زۆر هەبوو بۆ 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 ئینسانی کورد ینی لە کوێ توانێت داخلی ناو یانەکان ببێت و یانە یەکەمەکان ببێت و داخلی عێراق مهمترین شت ئەو پەڕەکەی و لە یانەیەکی شارەکەی خۆ تاری بکردە کەەوەش زۆر گرنگ نەبوو بازنێکی زۆر بچکۆل بوو لەبەرەوە خەیاڵەکان فراوان نەبوو بەس بۆ سیرکردن هەر هەر بەردەوامی. ئینجا با بزانین بۆ مۆندیال نازم ویست پرسیار ویستم بۆ سیرکردن هەر بەردەوامی دانی لە سیرکردن بڕوام پێ بکە کاک یاسین یعنی تەسەورەکەم ئەمەژەکەن بە مانشێتی هینەکەتان بۆتکاسەکەتان کۆنسرتێکی خۆم لێ بدرێ لە کەناڵێکە و یاریەکی بە تایبەتی دەوری ئینگلیزی یاخود دەوری ئیسپانیا هەر یاریکی مهم هەبێ من سێر یاریەکەکەم یانی ئەوەندە یاریەکەم بەلاوە مهمە ئێستا ژێچێکم لەم لەوانەی کە متابعێکی زۆر زۆر ینی دڵخوازی یاری سێرکردنی یاریم هیچ پێشبینی تێ بۆ مۆندیالە بەڵێ کێ یعنی ئەتێ یەکسەر یەکەمەکەش بڵین ئەم فرقانە قابل بەوەن ئەم وڵاتانە قابل بۆن بچنە دواری کۆتاییەوە مەسەەن هەستی پرتوگال بۆ منافەسەکردنی ئەها مێسی کاسی بردووە ئەیانەیە ئەم باڵانسی باڵانسەش بۆ ڕۆناڵدۆ دروستکەن ئەمانە ئەم هەستە هەیە تەسەورەکەم پرتوگال لەو فرقانە بێ کە بمێنێتەوە بەرازیل بەواستەی گۆڕانکاریەکانی ئەنشیلۆتی و ئەمانەوە تەسەورەکەم وجودێکی ئەوەی هەبێ ئەمە دوو تیمێک کە لە 66ەوە کە هینی نەبردووە کاسی کاسی نەبردووە کە ئینگلتەرا ئینگلتەرا تەسەورەکەم ئەوە بێت بەس تەسەورم نییە بڵین فەرەنسا و ئیسپانیا ئیسپانیا ئەمانە نا ئەرجنتینیش ئەرجنتینیشی خۆی کردو و عێراقیش عێراقیش چی عێراقیش چی هیچم نەوتووە عێراقیشانی داخڵە جارێ چاوەڕێی عێراقیش داخڵە ئیتر بزانین چی دەست دەستمان لەسەر دڵمانە بۆی کە زۆر گۆڵی لێ نەگرێت کۆرە یاخوا هزار گۆڵی لێ نا من ئەزانین چۆن بیرەکەمەوە بەڕاستی کاک یاسین هەر ڕۆڵەیەکی کورد لە هەر شوێنێکی ئێمە بێ من حەزەکەم پشتگیری بێگومان شەش یاریزانی کوردی تیایە. ئەو چەند یاریزانی کە لە ناو عێراقان هەستەکەم هەمووی ڕۆڵەی خۆمن هەستەکەم برا و کەسی من هەستەکەم کوڕی خۆ من لەوێ یاریەکەن بۆیە بۆیە ئەگەر بە حسی نیشتیمانیش نەبێ حسی کوردانە بە حسی کوردان و نەتەوەیانە بە تەماشای ئەو من من لەوە سەرەوە هینم پێنەوتی ڕاستەکەی لەبەر کوردەکان من بەڕاستی زۆر زۆر حەزەکەم کە باش بن و چاوەڕیشان لێ ئەکەم باش بن یعنی ئاکام ئەو فترە سەیری یەک دوو یاریم کردی عێراق ئاکام هاشم و یاریزانە کوردەکان زۆر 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 ئەدایان باش بوو بۆی لەبەر خاتری ئەوان بەڕاستی حەزەکەم نەتیجان باش بێ بەڕاستی وڵا لە فەرەنسا بەرنەوەیەکە مەبن من زۆر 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 سپاس من سپاسی تۆ کاتێکی زۆر خۆش ینی هەستم کرد و توێژێکە چۆن لە کاتی ژیانی ئاسایی خۆمانە من و کاکە یاسین گیان بەیەکەوە دائەنیشین زۆر سپاست دەکەم. مانگی جارێک بێ بە دوو مانگ جارێ بە یەکتری بینین ئەمەشم هەروا تەماشا کرد زۆر وام سپاست بینی دەکەم. بۆیە بینەرانی ئازیز و خۆشەویست و قەدرگرانم ئەگەر تۆزێ لە شێواز و تەوری چاوپێکەوتنەکانی جاران چوبێتینە دەرێ بەڵام من وام پێخۆش بووە کاکە یاسین و بێگومان. پۆدکاستەکەش وای ویستووە تۆ هەر هەمیشە ببیت لە ناو قوربانم زۆر سپاس دەکەم بە ئومێدی جێگەی شانازی ئێمەیت و چەند خۆشە هەمیشە قسەکردن لەگەڵ قوربانم بۆ ئێمە شەروایە بۆ ئێمە شەروایە بە دڵنیایی و زۆر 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 سپاس بۆ تۆ کاک سپاس بۆ هەموو ئەوانەی کە هاوکارمان بوون یەک بە یەکیان چاوتان ماچەکەم قوربانم زۆر سپاس بۆ سپاس بۆ ئێوەش بەڕێزان ئەمە پۆدکاستی ئەم جارەمان بوو بە ئومێدم کە وەکو ئەوە بێ کە لە سەرەتاوە وتم تا پۆدکاستێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم بە ئومێدم هەموو لایەک لەش ساخ تەندروست و سەلامەت بن دووبارە سپاس بۆ تۆش. سپاس بۆ.